باینتان باش من ڕێبین یارەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ بەرنامەی ئەمڕۆ چەند بڕگەیەکی جیاوازمان بۆ ئامادەکردوون هەروەها ڕاستەخۆ پەیامنێرانمان لە شار و شارۆچکە جیاوازەکانەوە وەردەگرین بۆ وەرگرتنی دوایین زانیاری لەو شار و شارۆچکانە. ئەمڕۆ بەرنامەی ئەمڕۆ تایبەتە بە پاکێجێکی تایبەتمان هەیە بە بەهرەکانی خاوەن پێداویستی تایبەتەکان بە تایبەتی نابیناکان. لە سەرتاسەری جیهاندا گرنگیەکی تایبەت بە خاوەن پێداویستی تایبەت و بەهرەکانیان دەدرێت. داتا هەیە دواتر داتاکانتان بۆ دەخەمە ڕوو کە لە نێو بەهرەکانی جیهان لە سەدا دوویان لە سەرتاسەری جیهاندا خاوەن پێداویستی تایبەت و نابینان. وەروەها لە بواری خوێندن و پەروەردەشا نابیناکان ساڵانە چەندین نمرەی بەرز بەدەست دەهێنن. بۆ ئەمساڵیش چەند خوێکارێکمان هەبوو کە نمرەی بەرزیان لە نابیناکان بەدەست هێنا. باس لە دوو پاکێجی جیامان دەبێت، یەک لە یەکەمیان لە تەوەری یەکەم قسە دەکەین لەسەر بەهرەکانی خاوەن پێداویستی تایبەت و نابیناکان بە تایبەتی و لە پاکێجی دووهەمیشدا گفتوگۆ دەکەین لەسەر بەهرەی خاوەن پێداویستی تایبەتەکان لە بواری پەروەردە و خوێندندا کە چەندین خوێنکارمان هەیە ساڵانە نمرەی بەرز بەدەست دێنن چ لە خوێندنی پەروەردە بێ یاخود لە خوێندنی باڵا بێ نابینامان هەیە لە ناو باشووری کوردستان توانویەتی ماستەر و دکتۆراش تەواو بکات مامۆستای زانکۆن بەڵام نابیناکان گلەیشیان هەیە بە تایبەتی لەم ساڵ کە خەڵاتی یەکەمەکانی هەرێمی کوردستان کرا هێندە ئەو خەڵاتە گەورانەی کە بۆ خوێندکارەکانی یەکەم و دووهەم و سێیەم لە ئاستی هەرێمی کوردستان کرا، بەڵام بۆ نابیناکان نەکران، بەتایبەتی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان کە ئەوان لە نێو خوێندنی ئەو وەزارەتەدان خەڵاتی یەکەم و دووەم و سێیەمەکانیان کرد، بەڵام نیابیناکان دەڵێن ئێمەیان لە یاد کرد. وەکو گوتم لە تەوەری یەکەمدا قسە دەکەین لەسەر بەهرەی نابیناکان. سەرەتا ڕاپۆرتێکمان هەیە لەسەر بەهرەی نابینایە کە لای زۆرمان ئاشنایە، کەسێکی ئاشنایە لە شاری کەرکوکی خۆشەویستەوە. با بینەری و ڕاپۆرتە بین و دواتر دەگەڕێنەوە بۆ گفتوگۆکردن لەسەر بەهرە و پەروەردە و خوێندنی نابیناکان. زۆرن ئەوانەی کە لە ژیاندا رێگریان بۆ دروست ئەبێت بەڵام هیوا لەدەست نادەن. هیواش یەکێکە لەو گەنجانەی بە نابینایی هاتۆتە دونیاوە، بەڵام بە هیواوە لە ژیان دەڕوانێت و خاوەن بەهرەیەکە کە ڕەنگە لە زۆر کەسانی ئاساییدا بوونیان نەبێت. بۆ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە، دەچینە ماڵی هیوا و لە زاری خۆیەوە ئاشنای دەنگ و وێستگەکانی ژیانی هیوا دەبین. احباب الروح جرحوني راحوا لبعيد خلوني. شاری کەرکوک لە گەڕەکی ئیسکان لە دایک بوومە، موالیدم 1962 ە، ژیانی هاوسەرگیریم پێکهێناوە و ماوەیەکی زۆر لەگەڵ دایکم و باوکمە دانیشتم ئێستا لە خوای گەورە بەزیاد بێ ئێرم بۆ خۆم تەرخان کرد ئەم خانووە و ئێستا لە دەروازەی عیلێرا ژێم لەم گەڕەکە. هیوا لە توانایدا هەیە لاسایکردنەوەی دەیان هونەرمەند و ئاژەڵ و باڵندە بکات، وەک خۆی ئەڵێت خۆشەویستی ئەو کەسانە وایکردووە کاری لاساییکردنەوە بکات و لە بەشێکی زۆری کەناڵەکانی ڕاگەیاندنیش هیوا بەشداری بەرنامەکانی کردووە و خەندەی بەخشیوە بە بینەرانی. لە بواری هونەرا تەبعەن وەک وتم لە بیدایەت هەر کاک ئاراس بوو کە ئۆرگی بۆم هێنایە ماڵەوە و. خزمەتم کرد و بەڕاستی چەند کەسانێک تریش هەن بۆ نمونە مامۆستا سەلام ڕەشید لە سلێمانی ئەویش هاوکاری کردووم کاک میرانی عازف سەبعەن ئەو زۆر لەگەڵم بووە ماوەیەکی زۆر بۆ ئۆرگم نەبوو ئەمەش دەست و دیاری کاکە حەمەسووری خۆشەویست مەسول مەڵبەند بوو هیوادارم سەرکەوتوو بێ و نمونەی زیاد بێ ئیشاڵا لەگەڵ ئێوەیە. هۆکاری چی بوو کە بێ ئۆرگ بووی؟ وەڵاهی لە خانوویەکی ترا بووم بەهۆی تەعمیرات و بەهۆی چەند حاڵەتێکەوە زۆر شتم لەدەستدا نەک بەس ئۆرگ یەکێک لەوانە بوو کە ئۆرگەکەم فرۆشت بۆ تەعمیری خانوو. گەرچی دەڕۆی ماڵئاوا عیشقم لێ دەکەی بە دوژمن. تۆ نازانی دەردی دووری چەند بەئازار و بەژانە دنیا دەبێ بە تەنیایی خۆ تەنیاییش هەر گریانە دووری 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 چەند بەژانە چەند گرانە. سەرەتای ئاشنابوون بە دەنگی هیوا دەگەڕێتەوە بۆ ساڵی 1993 کاتێک لە ئاهەنگی برایکیدا هیوا گۆرانیکی وتووە و ئامادەبووانی دڵخۆش کردووە بە دەنگە بەسۆزەکەی. لە ئاهەنگی برایەکما لە حەفلەیا با بڵێین گۆرانیەکی هیتم بیستووم بۆت عیونەک حلوە ئەو کاتە فرقەی ئەڤین هەبوو مامۆستا ئاراس ساڵح بەڕاستی پێویستەکە لێرەدا سوپاسی بکەم لەبەرئەوەی چەنەها جار ئەو کاک ئارازە هیوا ئۆرگی نەبووە کە بیژەنێت مۆسیقا کاک ئاراز چەندەها جار کە سەیارەشی پێ نەبووە تەکسی لە حسابی خۆی گرتووە ئۆرگی هێناوە بۆ من بە دوو سێ ڕۆژ لام بووە لای برا بچووکتان. هیوا ژیانی هاوسەری پێک هێناوە و لە خانوویەکی خنجیلانە ژیانێکی پڕ لە خۆشەویستی بەڕێ دەکات. پێم وابێ زۆر دڵخۆشیەکی گەورەیە بۆ هەموومان بۆ منیش یانی زۆر خۆشە و پێشی ئەڵێم هەموو کات پێی ئەڵێم ئەڵێم هەتا ئەتوانی هەوڵ بە لەگەڵ خۆتا خەریکی هونەرەکەت بە باشترە لەوەی دانیشی خۆ بیرت بە شتی ترەوە مەشغوڵ کەیت. ئازادشکور گەلی کوردستان. کەرکوک. یەک بابەتێکی دیکەش هەیە هیوا لە ڕاپۆرتەکە ئاماژەی پێ نەدرا مامۆستا عوسمان لەگەڵ مایە لێرە میوانە دەڵێ دووەم جارێتی هاوسەرگیریشی کردووە. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان وەکوتمان پاکێجێکمان ئەبێت تایبەتە بە نابیناکان لەسەر دوو بابەتی گرنگ دوو تەوەر گفتوگۆ دەکەین لە تەوەری یەکەم قسە دەکەین لەسەر بەهرەی نابیناکان بێگومان لە هەرێمی کوردستان و لە باشووری کوردستانیشدا نابیناکانمان کۆمەڵێک بەهرەی جیاوازیان هەیە. لەگەڵ میوانەکەم قسە لەسەر بەهرەکانیان دەکەین. بەڵام بە پێی توێژینەوەی کە لە سەرتاسەری جیهان کراوە لە سا دووی خاوەن پێداویستی تایبەتەکان بە شێوەیەکی گشتی بەهرەدارن ئەگەر بێت و گرنگی بە بەهرەکەیان بدرێت واتە 2% بەهرەدارەکانی جیهان لە نێو خاوەن پێداویستی تایبەتەکانن. و لە سەرتاسەری جیهاندا لە ئامارەکان وا دەڵێن کە نزیکەی یەک ملیار کەس خاوەن پێداویستی تایبەتن کە دەکاتە ڕێژەی 10% بۆ 15% ی دانیشتوانی جیهان لە ناویاندا یەک ملیۆن منداڵ هەیە و 80% شیان لە وڵاتانی تازە پێگەشتوون. لە وڵاتانی عەرەبیش نزیکەی 60 ملیۆن خاوەن پێداویستی تایبەت هەیە. لە عێراق و سووریا ئێستا داتاکان زیاتر بوون ئەمە داتای ساڵی ڕابردووە، بەڵام عێراق و سووریا بەو حوکمەی کە ئەم ماوەی ڕابردووە چەندین جەنگ ڕووی لەو ناوچە کردووە و چەندین بارودۆخی ناهەموار هەبووە، ژمارەی داتاکان دەگوترێت زیاتر بووە و هەڵکشاوە. بۆ قسەکردن لەسەر بەهرەی خاوەن پێداویستی تایبەتەکان بە تایبەتی نابیناکان لە هەرێمی کوردستان و باشووری کوردستاندا میوانداری بەڕێز مامۆستا عوسمان خەلیفەمان کردووە کە سەرۆکی ڕێکخراوی ڕۆشناییە بۆ خزمەت. مامۆستا بەیانیت باش و بەخێر بێیت. ژیانتان باش دەستان خۆش بۆ ئەو بەسەکردنانەی کە خاوەن پێداویست تایبەتەکان و بەتایبەتی نابینایان لەبیر ناکەن. زۆر سپاس مامۆستا بەهرەکانی. کەسانی خاوەن پێداویستی تایبەت و نابیناکان لە هەرێمی کوردستان زیاتر لە چ بوارێکا بەهرەتان هەیە؟ بەڵێ تۆ ئەو ئیحسایی کە خوێندتەوە بەڕێزتان تەمەن 285 ملیۆن نابینا و کەمبینا لە سەرانسەری جیهان هەیە و 36 ملیۆنیان بە فیعلی نابینای تەواون 100% و لەناو ئەم 36 ملیۆنە خەڵکانی وا هەڵەکەون کە زۆر کاری موعجیزە ئاسا ئەکەن و بە کەسە ئاسایەکان ناکرێ زۆر جار ئەو داهێنانەی کە نابینایەک ئەیکا مومکینە بە ساخەکان زۆر بە دەگمەن تیا نەبێ بتوانێ بە ڕێڕەوی ئەو نابینایە بڕوا. ئەو کاکە هیوایە کە ئەو جۆرە حاڵەتی بڵێن بەهرە و شتە جوانانەی کە تیایەتی ئەو عەسفەی کە ئەیکا ئەو دەنگە خۆشەی ئەو تەقلیدانەی کە ئەیکا یەکێکە لەوانەی کە کەم ساخەکان بتوانن لەو بابەتە بتوانن وەکو کاکە هیوا بن لەگەڵ ئەوە ئێمە خەڵکانێکمان هەن کە ئەوەنە بلیمەت و موعجیزە ئاسان وەک چۆن ئەڵێن خوا دوو موعجیزەی دروست کردووە لەسەر زەوی یەکێکیان بۆ پێغەمبەران ئەوان کۆتاییان هات ئەمڕۆ نابیناکان هاتوونەتە مەیدانەکە و بتوانن موعجیزە ئاسا دەرکەون بەوەی کە ئەگەر بە مێژووی شاری سلێمانی وەک کتێبەکەی شاری سلێمانی ئەکرەمی ساڵحە ڕەشە کە لە شاری بۆ شاری سلێمانی دەرکردووە مەلا حەمدون باسەکە کە موعجیزە ئاسا ئەم پیاوە کە خۆی نابینا بووە هاوسەرەکەی نابینا بووە زۆر کاری کردووە زۆر شتی کردووە کە تەنانەت کچ و ژنی لە یەکتری جیا کردۆتەوە بە پێی ڕۆیشتنیان کە ئەمە شتێکی مەحاڵە و بە یانی موعجیزە دەرەکەوێ یاخود لە ناو هەر مەجلیسێکا بووبێ بە پێی قەرەباڵقێکە کە لێیان پرسیوە وتێتی ئەونە کەس لە ناو ئەم دیواخانە هەیە یان بە هەر خانوێکا ڕۆیشتبێ دارەخانەکەی وتێتی ئەونە دارە ڕا لە ناو ئەم خانوە هەیە یاخود کە جگەرەیەک لە ناو 20 جگەرەی پاکەتێکا کە بە قەڵەمێک دیاریان کردووە یان دەستی دوایی تێکەڵیان کردووە ئەو جگەرەی دۆزیوەتەوە یاخود فیشەکێکە بۆیە کراوە نا تورەکەی فیشەکە دۆزیوێتیەوە قەت لێی تێک نەچووە یاخود کە سەعاتەکەی خراپ بووبێ خۆی سەعاتەکەی چاکردۆتەوە یەعنی کارە شێوازێک لە موعجیزەی نیشان ناوە کە هەموو شاری سلێمانی ئەو ساتە پێی مەعجیب بوون و ئێمە مەلای خەیاڵ یەعنی جگە لە مەلای خەیاڵەکەی ئێمە کێ بووە لەم شارە ئەگەر فەرشێک نەناسرێبێتەوە نەناسرابێتەوە ئەویان هێناوە بۆ ئیکە ئەم فەرشە بناسێتەوە بزان چ جۆرێکە لە فەرش و ئێمە مامۆستا ئەحمەدەکان و مامۆستا غەفور و چەندینی تر لەم شارە کە نابینا بوون و و بە هەریەکەیان 40 ساڵ خزمەتی چاوساخەکانی کردووە هەرێکی لە مەکتەبێکا لە ناوەندی و ئامادەیەکانە مناڵی ئەم شارەیان پێگەیانوە کەواتە ئەوان نابیناکانن کە هەلیان بۆ بڕەخسێ ئەتوانن خزمەتی خەڵکی بکەن ئەوە نابیناکانن ئەگەر کارئاسانیان بۆ بکرێ ئەتوانن ئەرک نەبن بەسەر ئەم کۆمەڵگە و خێزانەکانەوە بەڵکو ئەوان بتوانن خزمەت بکەن ئەگەر ئاسانکاری بکرێ بۆ نابینا خێزانێک کە مناڵێکی نابینای لە دایک ئەبێ نابێ بە خەمێک و بیر لە داهاتووی بکاتەوە کە ئەم مناڵە ئەبێ مەسیری چی بێ و ژیانی پڕ لە ناڕەحەتی بێ بەڵکو لەوانەیە دڵخۆش بێ بەوەی کە موعجیزەیەکیان بووە کە مناڵێکی پڕ بەهرەیان بووە کە بلیمەتێک لە خێزانەکانیا دروست بووە داهاتووی ئەم مناڵە زۆر گەشە بۆچی ئێمە وا بیر نەکەینەوە کە ئینسان لە ڕووی ئەقڵەوە ببینین لە ڕووی شێوازی کردارەکانی بۆ داهاتوو و داهێنانەکانی ببینین نەک ئەوەی کە لە ڕووی هەیکەلەوە سەیری کەین دەستی نیە یا قاچی نیە چەند کەسمان بینی دەست و قاچ لە کاتێکا کە دەستی نەبوو بە قاچ جوانترین تابلۆی کێشا چەندێکمان بینی کە کەمەندام بوو لەسەر عەرەبانەوە بەڵام موعجیزەی دروست کرد چەندێکمان بینی کە ئێستا نابینا بوو مامۆستا چەنەها عوسمان شتی جوانیان کرد بەڕاستی. نابیناکان بە تایبەتی باس لە خاوەن پێداویستی تایبەتەکان بە شێوەیەکی گشتی و بە تایبەتی نابیناکانیش بکەین لە کە لەم کاتەی ئێستایا داتایەکتان لایە لە هەرێمی کوردستان چەند نابینامان هەیە و بەهرەکانی ئەو نابینانە چین؟ ئێمە وەکو سەرژمێری زۆر جار ئەوترێ کە نزیکی 7000 نابینا لە سەنەسەری هەرێمی کوردستانە هەبێ بە کەرکوکیشەوە بەڵام داتاکان زۆر دەقیق نین بەوەی کە لە ساڵی 2013 بەدواوە هیچ نابینایەک و تەنانەت هیچ کەمەندامێکیش لە کاروباری کۆمەڵاتی نانووس نەکراوە بۆ ئەو بڕە هاوکاریەی کە ئەدرێ بەهۆی ئەوە ئەگەر یەکێ بە ڕووداو یا لە دایک بووبێ یا بە هەر شێوازێکی نەخۆشی نابینا بووبێ ئەو سەرژمێرەی نەیگرتۆتەوە بۆیە زیاتر ئەوانەی کە کەمبینان و نابینان پێ ئەچێت لە نزیکی 5000 تا 7000 نابینا و کەمبینا لە سەرانسەری هەرێمی کوردستانا هەبێ و لە ناو سلێمانیا کە نزیکی 600 نابینا و کەمبینا بوونی هەبێ و ئەم نابینایانە لە بواری پەروەردە کە هەوڵیان ناوە بخوێنن و بتوانن ئەسپی خۆیان تاو بن و ڕۆڵی خۆیان هەبێ و بۆ شانۆی ئەم ژیانە ئەکتەرێک بن زۆر جار بەداخەوە مامۆستاکەی ڕێگر بووە مدیرەکە ڕێگر بووە لەوەی کە کوێرێک چۆن ئەتوانێ بخوێنێ کە ئەمانە ئازاری ئێمەن ئازاری دڵی ئێمەن دروستبوونی ڕێکخراو لە پێناو زۆر جار کار ئاسانی بۆ بۆ ئەوی بتوانین ئەم هەڵەیە ڕاستکەینەوە و ئەو مامۆستا بەڕێزە تێبگەیەنین کەوا ئەو نابینایە فەرموو ئەمڕۆ پار. کە 96 هاتووە ئەمساڵ کە 95 point سێ لەلایەن کاکە هەرژینەوە کە توانیەتی کۆنەمرەیەکی بەرز بێنێ خۆ ئەوەش نابینایە کە هیچ نابینێ خاتوو سومەیە کە 87 هێنێ و زۆر زە گلەی هەیە و شەو تا بەیانی ئەگری بەوەی کە بەتەمای 97 بۆ 87 ی بۆ هاتۆتەوە ئەمانە کە کاک کەمال سەرۆکی ڕێکخراوی سای کەمەندامان بەو نابینایی خۆی و بەو کچە نابینایانەی کە هەیەتین کە مناڵی نابینای هەیە خاتوو سەناریا کە 99 point پێنجی هێناوە یەکەمی مەکتەبەکە بووە یانی 99 point پێنج بەڕاستی بە هەموو ساخەکان نەهاتووە لەو دەوروبەرە. باش مامۆستا پاکێجێکی دووەممان یانی تەوەرەی دووەممان قسە دەکەینە سەر بەتایبەتی پەروەردە ئەو نمرانەی کە بەدەستیان هێناوە گرنگیان پێ دەدرێت یاخود نا ئێستا گەر قسە لەسەر بەهرەکانی دیکەی نابیناکان بکەین ئەگەر ئەو داتایی کە لە سەرتاسەری جیهاندا دەگوترێت 2% بەهرەدارانی جیهان لە خاوەن پێداویستی تایبەتەکانن ئەمە بۆ هەرێمی کوردستانیش ڕاستە لە چ بوارێکە بەهرەدارن ئێوە؟ بەڵێ تەمەن لە بواری خوێندنەوە کە جەنابتان باس دەکەن ماستەر و دکتۆرا خوێندن و کەسی بلیمەتیان لێ دەرەچێ لە بواری دەست ڕەنگینیە خاتوو سەوزە و ئەمسالی خاتوو سەوزەمان هەیە کە 40 ساڵە خەیاتیەکا بەبێ ئەوی هیچ ببینێ ئەو یەت ساخەکان فێرەکا کە دەرزی و دەزوو چۆن پێوەکەن لە کاتێکا ئەم هیچ نابینێ و خاڵە بەکرمان هەیە کە نوسینگەی خاڵە بەکر لە هەموو شەرقی ئەوسەتا تەحەدا ئەکەین کەسێک وەکو خاڵە بەکر کە نابینای تەواوە بتوانێ لەسەر پێی خۆی بوەستێ و بەقوەترین نوسینگەی شاری سلێمانی کە زۆربەی گەڕەکەکانی سلێمانی بۆ ساغکردنەوەی ئەرز و خانوەکانیان و بەکرێگرنی خانوو پشت بە خاڵە بەکرە بەسن بۆیە کاک زاهیری کەریمە ڕەش پیاوە دڵسۆزەکەی شا جارێکی تر بڕیاریا کە پێش ئەوەی خاڵە بەکر لە دنیا دەرچێ پێزانینێکی بۆ بکا و هەیکەلێکی بۆ دروست کا کە لەم نزیکانە ان شاء اللە ئەو هەیکەلە دروست دەکرێ و یەکەم نابینا هەیکەلی بۆ ئەکرێ کەواتە نابینا بوونی هەیە نابینا بە شێوەیەک دیارە کە لەبەرچاوی خەڵک کە موعجیزە ئاسا دەرکەوێ بەوەی کە پێش ئەوەی کەسەکە لە لە ژیان دەرچێ بۆ یەکەم جار هەیکەلێکی نابینا دروستەکەی ئەوە شانازیە بۆ ئێمە کە بوونمان هەیە ئێمە هەرچەنە لە کێشە کۆمەڵایەتیەکانا هەمیشە پێشەنگین بەوەی کە کێشەمان بۆ دروستە بێ لە بواری هاوسەرگیریە کاتێ نابینا ئەیەوێ هاوسەرگیری کا لەم کاتە خێزانەکان زۆر جار کێشە بۆ نابیناکە دروست دەکەن بەوەی کە ئەمە چۆن ژیان بەسەر بەرێ کە ئەمەش ئەگەڕێتەوە بۆ حکومەت لە بواری دامەزراندنا زۆرینەیان کە ئەم نابینانە بەکالۆرس ئێنن ماستەرە خوێنن دوایی ئەیانەوێ پرۆسەی هاوسەرگیری بکەن بۆ ئەتوانێ مەکتەب تەواو کا بۆ ئەتوانێ قۆناغە بەرزەکان بۆ ئەتوانێ یەکەم و دووەمەکانی ئەم شارە بێ بەڵام ناتوانێ هاوسەرگیری بکا ئەمە بەڕاستی ئێمە داوامان کردووە لە پەرلەمان لە ڕێی وتاربێژەکانەوە هەشتی چوار کە لەگەڵ کاک زاهیری کەریمەڕەش ئەم ڕۆژەمان دروست کردووە هەرچی نابینای ئەم ناوچە هەیە کە هاوسەرگیری ئەکەن هەموویان کۆکەینەوە ئاهەنگێکیان بۆ سازەکەین بۆ ئەوەی دەریخەین بۆ کۆمەڵگا کە ئەمانەش حەقی ژیانیان هەیە مافی ژیانیان هەیە ئەمان کە هەڵگری گۆچانن گۆچان بۆ ئازار و لێدان نییە بەڵکو بۆ دۆزینەوەی هەنگاوەکانە ساغەکان لێمان فێربن ئێمە هەنگاوەکە هەنگ پێش خۆمان تاقیەکەینەوە ئنجا هەنگاوەنێین ئێمە وا ببینین کە ئەتوانین خزمەت بکەین ئەتوانین خزمەتی خۆمان و چواردەوری خۆمان و کۆمەڵگاش بکەین هەلمان بۆ بڕەخسێ. باشە کاک مامۆستا عوسمان لە پێش بەرنامەکە گفتوگۆمان کرد وتت زیاتر لە بواری دەنگخۆشی بواری مۆنتاژ بواری خوێندن بواری وەرزش چەندین نابینامان هەیە کە بەهرەی گەورەیان هەیە لەو بوارانە ئەتوانی ئاماژێکمان پێ بدەیت لە سەدا چەندی ئەو داتایی کە گوتت پێنج تاوەکو 7000 نابینا هەیە لە هەرێمی کوردستان لە سەدا چەندیان ئەو بەهرانەیان هەیە؟ ئێمە ئەگەر ئەوە لێک بەینەوە ئەگەر بڵێین لە سا هەشتای ئەو نابینانە هەر هەمووی بەهرەمەندن بەڵام زۆریان هەلیان بۆ ناڕەخسێ ئێمە کە مەلا شاکیرمان هەیە بە گۆچان ئەڕواتە شار بە شاری ئەم وڵاتە و ئەچێتە ئێران و یەتەوە زۆر جار یەعنی موعجیزە ئاسا دەرەکەوێ بۆی کە بە گۆچانەکەی ئەڕوا بڵێین پێویستی بە کەس نییە کە دەستی بگرێ ئێمە ئەگەر کاکە ڕێبوار و ئەمسالی کاک ڕێبوار کە لە ناو ڕادیۆیەکا ئیشەکەن زۆرینەیان لە ناو ڕاگەیاندنا ئیشەکەن کە کاری مونتاجەکە کاک سیروان زۆرمان هەن یانی ئەمانە بەردەوام کە کاری مونتاجەکەن یانی بە شێوەیەک کاریگەری دەنگ لەسەر نابینا هەیە ئەو مونتاجی نابینایەک ئەیکا بە تەحەدا و چاوساغی بۆ شێوە ناتوانێ بیکا کە لە ڕێی کۆمپیوتەر و لە ڕێی ئایفۆن و ئەو مۆبایلانەی کە دەنگی لەسەرە ئەتوانن ئەمان زۆر شت هەیە بیکەن و لە زۆر بوارە کە لە بواری دەنگی کە کتێبی دەنگی ئێمە بە هەزاران کتێبی دەنگی بڵاوەکەینەوە ئەمانە هەمووی نابینا خۆیان ئەیکەن خۆیان مونتاجی ئەکەن بۆیە زۆر جار کە لە ڕووی بەهرەکانەوە کە دەرەکەون نابینا لە ناو خەڵکیە خۆشەویستی و مەحەبەتێک بۆ نابینا دروست دەبێ نابینای دارتاش نابینا لە ناو دوکانێکە. دەرەکەوێ مەسەلەن شت ئەفرۆشێ و زۆر ئاسایی ئەتوانێت پارەکان لە یەکتری جیاکاتەوە تەنانەت ئێمە زۆر بە ئاسانی بە پێی هینی خۆمان ئەو شێوازە لە شێوازەکان کە توانی پارەکانیش بناسینەوە یانی ئێمە هەمیشە بیرەکەینەوە لەوەی کە هەر هۆکارێک هەر کۆسپێک دروست بێ بۆ ئەوەی ئێمە دوابخا ئێمە جارێکی تر هەنگاو ئەنێین بۆ بەردەوام بە دوای ئەو دۆزینانەوە ئەگەڕێین کە هەموو ئەو کۆسپانەی کە گرنگی بە بەهرەکانتان دراوە؟ ئەوەندەی خۆمان گرنگی بە بەرەکانی خۆمان ئەیەین مەگەر کەسانی خێرخواز مەگەر کەسانێک کە دڵسۆزن و نزیکن لێمانەوە یەکێکی وەکو کاک زاهیری کەریمەڕەش کە ئێمە تەسەورمان ئەکرد کە نابینا بین زۆر کەس بێزی نییە دەستیشمان بگرێ یانی من ئەم بابەتانەم زۆر دیوە و من 29 ساڵە لە ناو نابینام و ئەزانم ئەو حاڵەتانە چەند ئازارکێشن بۆ دڵی نابینا بەڵام زاهیری کەریمەڕەش پیاوە دڵسۆزەکەی شار قۆڵەکا بە قۆڵمانا و لە ناومانا یەت و ئەڕوا، ئەو کاتە هەستەکەین کە پیاوە دەوڵەمەنەکانی ئەم شارە و خواپێداواکانیش، پیاوە سپیەکانی ئەم شارە وەکو ئێمە بیرەکەنەوە، نزیکن لێمانەوە، یان کاک مەریوانی حاجی جەمال و هەزارانی تر کە لەم شارە لەم کاتی قەیران و کەرەنتینە و کە زروفەی کە تایبەتی کە هاتە ناو ژیانی خەڵکەوە لە هەرێمی کوردستان و خاوەن پێداویست تایبەتەکان زۆر تیایا بڵێین زەرەرمەند بوون، ئەوانە بوون توانیان جارێکی تر پشتی خاوەن پێداویست تایبەتەکان و ڕێکخراوە کەمئەندامیەکان بگرن و هاوکار بن لەگەڵیان. بۆیە ئێمە هەمیشە کە شانازی بە کەسایەتەکانی خۆمان ئەکەین وەکو نابینا و ناوی خاڵە بەکر و سەوزەخان و کاک ڕێبواری مەحامی و برای تارا ڕەسوڵ و و کاک سابیر کە لەم ڕۆژانە ڕۆحی شاد بێ کە وەفاتی کردووە و چەنەها هونەرمەندی لە ڕووی دەنگخۆشیەوە کە بوونیان هەبوو و هەمیشە باشە مامۆستا مێژوویەک با بوون بە لە دیوێکی کە ئەدەبیات و هونەر. پرسیارەکە بکەم بۆ نموونە ئەگەر کەسێکی نابینامان هەیە بەهرەیەکی تێدا بێت ئەم بەهرەیە خۆی بیخاتە ڕوو کارئاسانی بۆ کراوە ڕێگەی بۆ خۆش کراوە کە بتوانێت گرنگی زیاتر بە بەهرەکەی بات؟ ئێمە شانا و پێشڕەومان هەیە لەبەرئەوەی باوکی ئاسانکاری کردووە و لە سەرەتای خوێندنیەوە لەگەڵیا بۆ نابینای تەواوە ئێستا کاری مەحاماتەکە بەڵام سۆزی مۆفەقمان هەیە زۆر زۆر زیرەکتر زۆر بلیمەتر یەکێکە لەوانەی لەناو ڕاگەیاندنا چەند لە چەند ڕاگەیاندنا ئیشی کردووە بەڵام لەبەرئەوەی کەسێک هاوکاری نەبووە کەسێک لە پشتی نەبووە حکومەت کارئاسانی بۆ نەکردووە هەتا ئەمڕۆ هەوێی مەحاماتەکەی لە گیرفانایە و بەڵام تەنانەت بچووکترین کاریشی نەکردووە کەواتە کاری پێ نادرێ؟ کاری پێ ناکەن لەبەرئەوەی کە تۆ نووسین ئەو نەتوانێ نووسینکەیەکی هەبێ و نەتوانێ بە پیشە و کارەکەی خۆی هەڵسێ هەر لە ماڵەوە دانیشێ دۆم بە دانیشتن ماڵی مەرانە وەکو پەندە کوردیەکە کەواتە ئێمە ئەگەر حکومەت ئاسانکاریمان بۆ بکا ئەتوانین ئەو کەسایەتیانە ئەونە بەهێز دروست بکەین کە حکومەت خۆی کۆمەڵگا خۆیان شانازیان پێوە بکەن بەڵام بەداخەوە کە بەهرەکان بکوژرێ کە تواناکان بخنکینرێ بخنکێنرێ و ئەوان تەنها لە چوارچێوەی دیواری ماڵەکانیان بمێنەوە ئاسانکاریان بۆ نەکرێ و خێزانەکانیشیان کەسانێکی وا نزیک نەبن لێیان و لێیان تێبگەن و ئاسانکاریان بۆ بکەن کەواتە ئەم بەهرانەیە کە لە ماڵا فەوتاون. سەنتەری گەشەپێدانی یاخود پەرەپێدانی تواناکانتان نییە ئێوە خۆتان؟ ئەوەی کە هەیە بەڕێوەبەرایەتی گشتی گەشەپێدانی کۆمەڵایەتی مامۆستا عومەر گوڵپی ساڵانە لیژنەیەک دروست دەکا کە خۆمان زۆر جار لەناو ئەو لیژنانە ئەندام بووین هەچی نابینا و کەمەندام و خاوەن پێداویست تایبەت و خاوەن بەهرەیە بێ لە هەر شار و شارۆچکەیە لە ناوچەی سلێمانی باسکەین بە خۆشحاڵی وە ساڵانە ئاهەنگێکی گەورە ساز دەکرێ هەموو ئەمانە خەڵاتی ڕێزلانیان بۆ ئەکرێ و گرنگی بە بەهرەکانیان ئەدرێ ئەگەر ئەم بە بەهرەکانیان ئەدرێت ئەم بەهرانە دەرئەخرێ و نیشان ئەدرێ و باس ئەکرێ ئەگەر بێت و لە دوای ئەمە ئەو کەسانەی کە میوانن کە دەوڵەمنی ئەم شارەن بێن گرنگی بەم بەهرانە بەن و ئەم کەسانە دروست کەن ئەو کاتە ئێمە ئەتوانین لە شاری سلێمانیە تەنها چەند کەسێکمان نەبێ باسی کەین وەکو خاڵە بەکر و فڵان و فیسار ئەو کاتە بە سەدان نابینا خان پێداویستی تایبەت لە ناو مەیدانەکە شتی وا دروست دەکەن و موعجیزەی وا هێننە کایەوە کە ئەسڵەن لەوانەیە لە خەیاڵیشمانە بوونی باشە نەبێ. وەکو چی یانی بۆ نمونە وەکو کار پێویستیتان بە بەڵێ با بڵێین سەرچاوەیەکی دارایی هەبێ با یان بڵێین کابرا پشتیوانیەک هەبێ چی ئەتوانن چی بکەن؟ بەڵێ بۆ نمونە کابرایەک لە ئێران لە دەریا قەزوینە لە کوێیە کارگەیەکی دروست کردووە هاتووە خاوەن پێداویستی تایبەتی لەناو ئەم کارگەیە بەکار هێناوە وردە وردە گەیانوێتە ئەوەی کە هەزار کەس لەناو ئەم کارگەیە کە ئیشەکەن هەمووی خاوەن پێداویستی تایبەت یانی زیاتر لە نۆسەی خاوەن پێداویستی تایبەت بووە کاتێک کە مقابەلەیان ئەکردن زۆر دڵخۆش بوون ئەیو من مادەم خاوەنی داهاتی خۆم و بە عارەقی ناوچەوانی خۆم ماڵ و مناڵ ئەژیەنم و سواڵ ناکەم خۆم بە مرۆڤێکی زۆر دڵخۆش و پڕ لە ئاسوودەیی ئەناسێنم بۆیە. ئێمە من ئەو پێشانە ئەو ڤیدیۆیەم نارد بۆ کاک زاهیری کەریمە ڕەش کی لێ بکاتەوە ڕۆژێ لە ڕۆژان چەندینی وەکو کاک زاهیری لەم شارە کارگەیەکی وا دروست کەن ئەم خاوەن بەهرانە ئەم لێهاتوانە هەموویان لە ناو کارگەیەکا لە ناو شوێنێکا لە ناو کۆمپانیایەکا کۆ بکەنەوە با هەمووی خاوەن پێداویستی تایبەت بێ لێرە ئێمە بتوانین ڕۆڵی ئەمانە و بەهرە و ئەمانە و دەس و پیشەی ئەمانە بەکار بێنینەوە و لەسەر داهاتی خۆیان بژین ئەگەر چەند نابینایەک بێن بەس کە هەم زۆرینەیان ئەتوانن لە بە قامیش کورسی دروست کەن بەس کورسی دروست کە نابینا مەسەلەن کۆمپانیاکان کورسەکانیان ساخن لێیان بکڕن ئەگەر کەمەندامێکی کە شتێکی کە دروست کە هەرەکەی بە دەستڕەنگینیمان کە کچێک لە کچێکمان هەیە نابینا لە هەڵەبجە ئیشی دەستڕەنگینی هەیە شت دروست دەکا یا بە دوکانێک بۆی ساخەکاتەوە ئەگەر هەر یەکەمان پشتگیرێک هەبێت لە پشت ئیشەکانمانەوە ئەگەر لە ماڵ چوارچێوەی ماڵەکانیشمان بێ بمێنینەوە بێ ئیش نابین خاوەن بەهرە و خاوەن توانا ئەبین و ئەتوانین لەسەر پیشەی خۆمان بژین و لەسەر داهاتی خۆمان بژین و کە هاوسەرگیری پێکەێنین چاومان لە دەستی چواردەورەکەمان نابێ کە کرێخانەکانمان بۆ بن کە کچێکی نابینا کە حەزەکات دایک بێ کە حەزەکات ڕۆڵەکەی خۆی بە باوشەوە بگرێ تاوانی چییە بەوەی کە هەتا ئەمرێ ئەبێ لەژێر دەستی براژنێکا بژی و ئەو ئەو بانگی دایی مناڵەکەی بەخۆیەوە نەبینێ بۆیە ئێمە ئەبێ لەمانە تێبگەین ئەی دەوڵەمەنەکانی ئەم شارە ڕۆژێک لە ڕۆژان چاوی خۆتان بنقێن و چەند هەنگاوێک بنێن بۆی لە ژیانی نابینا تێبگەن ژیانی نابیناکان بخوێنەوە بێ بتان بزان چیان بۆ بکەن ئەوان نایانەوێ پارەی گیرفانتان بن بەوان ئەوان نایانەوێ گیرفانەکانی ئێوە بەتاڵ کەن بەڵکو ئەوان ئەیانەوێ لە لە دەستگیرۆکانی ئێوە خۆیان دروست کەن داهاتوی خۆیان دروست کەن بۆی ئێوە شانازی بەوانەوە بکەن بۆیە کێشەی ئێمە دەستگرتنە کار ئاسانی کردنە بۆ ئیشەکان و بۆ پیشەکانمان. مامۆستا عوسمان ئێستا ئێوە هەندێک سەنتەرتان هەیە بە تایبەتی گرنگی بە بواری خوێندن زیاتر دەدەن بۆ سەنتەرێکتان نییە بۆ گەشەپێدانی و پەرەپێدانی تواناکانی خۆتان یعنی بەهرەکانتان بۆ تا ئێستا ئێوە خۆتان ئەم دەستپێشخەرێتان بۆ لایەنی حکومی و بۆ کەسانی سەرمایەدار نەکردووە؟ بەڵێ تەبعەن ئێم من بەڕێوەبەری سەنتەری ڕۆشناییشم لە هەمان کات لە گەڕەکی بەختیاری سەر بە کاروباری کۆمەڵایەتی ئەم سەنتەرە لە ماوەی دروستبوونیا کە پێم وایە نزیکی ملیۆنێ دۆلار یان 800,000 دۆلاری تێچووە بۆ خزمەتی نابینا بووە کە کۆمپیوتەر و پرنتی تایبەت بە نابینایان لە ڕێی دەنگ و لە ڕێی نووسینی زبر بڕایلەوە لەم سەنتەرە هەیە بەڵام ئەم سەنتەرە ڕاستە کۆمەڵی خەڵکی پێگەیانووە لە بواری فێربوونی کۆمپیوتەر و بابەتی بڕایل بەڵام لەوە تێپەڕێ بۆی کە کۆمپیوتەرەکانی پەکی کەوتووە هەموو کۆمپیوتەرەکانی لە ئیش کەوتووە و پرنتەکانی ئیش ناکەن کەواتە ئەبێ ئەم سەنتەرە ئیتر بۆ خۆی بوەستێ و لە کارەکانی بوەستێ بۆیە من وەکو خۆم داوام کردووە لە بەڕێز مامۆستا عومەر گوڵپی کە ئێمە ڕۆشنا بکەین بە ڕۆشنایی و تا بتوانین لە ڕێی ئەمەوە ئێمە تەنها ئیشە و ئیش و کارمان لە ناو سەنتەرەکە بواری کۆمپیوتەر نەبێ بەڵکو بتوانین چەندین جۆری خول بکەینەوە کۆڕ و سیمینار بکەین و بتوانین جۆرێک لە ئیش لە ناو ئەم سەنتەرا بکەین کە نابینا بەهرەمەندەکان لێوا کۆ بکەینەوە کە من پرۆپۆزەڵێکم ئامادە کرد بۆ کۆمپانیای بەڕێز کە بە بڵێن ئەو کاتە وتی من بۆتان دروستەکەم کە 72 ملیۆن دینار بوو بەڵام بەداخەوە دروست نەکرا کە ئێمە سی کوڕ و کچی نابینامان لە بواری دۆبلاجە بەکار ئەهێنا و ئەم دۆبلاجانەی کە ئەکرێن لەوانەیە زۆر جار جێی قسەش بن بەڵام نابینا ئەتوانێت لە ڕێی سەوتەوە ئەو جۆرە کارانە بکا کە هەموو خەڵکی بیسەرەکانی سەرسام کا بۆی کە لە ڕێی دەنگەوە ئێمە چەند بە قوەتین لە ڕووی ئیشەکانمانەوە کە چەند وردین بۆیە یعنی نابینا بەڕاستی وەکو سەنتەر ئەو سەنتەرەش هەبووە بەڵام ئیشەکان زۆر جار هەدەف ناپێکن و ئەو داواکارانە و ئەو مەعاناتەی کە نابینا هەیەتی کە ئەیکەینێ زۆر جار لێی تێناگەن زۆر جار هاوسەرەکەت لەگەڵە ئەچی بۆ فەرمانگەیەک ئیشێکی هەیە ئەڵێ نابیناکە لیوا دانێ خۆت وەرە ئەم نابینا بۆ ئەو نەهاتووە لەسەر کورسێ دانیشتووە ئەو لە ماڵەوە بەردەوام دانیشتووە هاتووە جوڵەیەک بکە هاتووە چەند هەنگاوێک بڕوا کەچی بە ئەو وا تێگا ئەگەر لەسەر کورسەکە دانیشە یا هاوکاری کردووە نا ئێمە بەوە یانی حەزەکەین 20 جار لە قاتێکا بچینە سەرەوە بێنە خوارەوە بجوڵێین نەک بۆی هەر بەردەوام دانیشین ئێمە نامانەوێ دانیشین ئێمە ئەمانەوێ بەردەوام هەنگاو بنێین ئەرستۆ ئەڵێ گرنگ نییە چەند هێواشی لە ڕۆیشتن گرنگ ئەوێ نەوەستاوی ئێمە ئەمانەیە نەوەستین ئێمە ئەمانەیە بەردەوام هەنگاو بنێین بەردەوام خزمەتی خۆمان و کۆمەڵگا بکەین بەردەوام بەرهەوت بەهرە و تواناکانمان دەرکەوێ و بتوانین لە ڕۆژگارێکا خۆمان ببینینەوە کە خۆمان خاوەنی ئیش و کاری خۆمان بین ئیتر بەس بێ ئەمەی کە ئێمە وا دەرکەوین کە سواڵکەرین وا دەرکەوین کە بێ بێ توانا و بەزەیی هاتنەوە و زۆر شت لەم شتانەی کە بەردەوام ئازاری ناخی کەم ئەندام و خاوەن پێداویستی تایبەت و نابینای یاوە ئیتر با لە 2020 بەدواوە. ئەم شتانە لە ڕێی ڕاگەیاندنەکانەوە گرنگی پێ بدرێ و بتوانین بۆچی لە ئەوروپا کەسێک کە کەمەندامە هاوسەرگیری لەگەڵ ئەکرێ بێ ئەوەی لە ڕووی جەستەیەوە حسابی بۆ بکرێ لە ڕووی هەست و نەست و خۆشەویستیەوە حسابی بۆ ئەکرێ بۆچی کە کەمەندامێک هاوسەرگیریەکا لە ئەوروپا کەسێکی ساغ حەزەکا لەگەڵی لەوانەیە زۆر جار زۆر هەوڵیش بەن بۆی هاوسەرگیری کەن بۆ ئەوەی کە ژیانی دابینە کە ئاسانکاری زۆر بۆ ئەمەی تریش ئەکرێ ئەم کەسێک کە ساخە لەگەڵی بۆ لێرە ئەگەر کچێکی نابینا هاوسەرگیری بکا بۆچی چی ئەبێ ئەگەر شوقەیەکی پێ بدرێ ئاسانکاریەکی بۆ بکرێ داهاتێکی وای بۆ دابین بکرێ کە ئەویش کەسێکی ساخ بتوانێ هاوسەرگیری لەگەڵ نابینایەکا بکا باشە لە کە ئەم شتانە کۆتا بە دەگمەن پرسیارم بەڕاستی مامۆستا هەن. عوسمان چیتان بۆ بکرێت بۆ پەرەپێدانی توانا و بەهرەکانی خاوەن پێداویستی تایبەت و نابیناکان؟ یەکەم، حکومەت بەپێی ئەو پرۆژەیاسای 2011 یانی کە تازە کراوەتەوە ئەو پرۆژەیاسا بخرێتە کار. دووهەم، هەموو ئەو کۆمپانیا و ئەو دەسەڵاتدار و بازرگانانەی کە هەن لە ژیانی کەمئەندامان و نابینایان تێبگەن و بیانخەنە بواری ئیشکردنی خۆیانەوە و تێستیان بکەن. ئێمە ناڵێن بە بەزەیی بێن لە شوێنێکا دامانێن و هیچمان پێ نەکرێ. تێستمان کەن ئینجا وەرمان گرن. نابینایەکمان هەیە کۆمەڵناسی تەواو کردوە چۆتە کارگەیەکی ئاو ئەڵێ کاکە گیان ئەمێوێ من ئیشێ بکەم لای تۆ هەر شتێک بێ ئەیکەم ئەڵێ تۆ چیت پێ ئەکرێ ئەڵێ من هیچ نەبێ خۆ ئەتوانم ئاو و کارتۆنەکانت بۆ ڕێکەم هەر شتێک تێستم کە ئەڵێ ئەوەی کە ئێمە ئەمانێ بە تۆ ناکرێ یانی ئێمە ئەڵێین کاکە دوو هەفتە تێستمان کەن ئیشمان پێ بکەن بە دڵمان بێ بەرامبەر بە دڵمان نەبوون بە دڵتان نەبووین ئەو کاتە ئیزنمان بەن لە دوورەوە ئیزمان مەیەن یەعنی بە نەبوونی چاو، بە نەبوونی دەستێک قاچێک، هەموو جەستە لە ئیش نەوەستاوە، ئەقڵی ئینسانەکان گەورەترە لە جەستە، بۆیە وەک کورتە باڵاکان ئەڵێ لە تواناکانمان بڕوانن لە جەستەمان مەڕوانن. بەڕاستی ئەو ئەو کارگەی کە باسمان کرد بۆچی بەردەوام بووە لە ئیشکردنا لەبەرئەوەی کە ئەو کەسانی کە لەناو ئەو کارگا ئیشەکەن ئەگەر ئیشێکی باشتریان دۆزیبێتەوە ڕۆیشتوون، بەڵام لەناو ئەم کارگەی کە خاوەن پێداویستی تایبەتە ئەوەندە بە حەز و بە خولیایەکی عیشقەوە لە ناو کارگا ئیشەکەن لە شوێنێکی تر بەدیلی ئیشیان نییە بەردەوام بە بڵێن بە جوانی کاریان کردووە و خزمەتێکی زۆریان بە خاوەن کارگەکەش گەیانوە بۆیە ئێمە مانەوێ کە جۆرەها کارگە لەم شارە دروست بکرێ و ئەو کەسانەی کە لە دەسەڵاتدارن لە ڕووی مادیەوە لە ڕووی بەرپرسیارێتیەوە هەر شتێک بیر لە ژیانی نابیناکان و خاوەن پێداویستە تایبەتەکان بکەنەوە و وا نەبێت کە نابینایەک بیر لەوە بکرێتەوە کە لە ماڵەوە دانیشرێ کابرایەک بڵێ من مانگی سەت دۆلار تێمێ لەبەر خوا کاکی جان ئەم خێرەی پێ مەکە بەڵکو ئیشێکی بۆ بدۆزەرەوە چونکە دڵنیابن ئەوەی کە نابینایەک لە کۆمپیوتەر و لە بواری بەرنامەی ئەدەبەدەیشن ئەیکا وەکو کاری مونتاج بە ساخەکان کەمتر ئەکرێ دڵنیابن ئەو ئایفۆنەی ئێوە بەکاری ئەیهێنن بە چاو ساخی ئەو نابینایەک کە بەکاری ئەیهێنێ زۆر بەرنامە ئێوە نازانن بۆچیە نابیناکان ئەیزانن دڵنیابن من تەحەدام کرد بەوەی کە هاتم کاری سەر من هیچ نابینم 100% هاتم کاری سەرتاشیم کرد پەیوەندی بە مەقەس و شانەوە هەیە بۆچی بۆ تەحەدای ئەوەی کە چاو هەموو شتێک نییە سەری خۆم و وەستاکە و و چەنەها خەڵکی تریشم چا کردووە لە نەوەحەتەوە تاکو ئەمڕۆ خۆم سەری خۆم چاکەم من ئەمەیە بیسەلمێنم ئەوەی ئێوە بە چاو ئەیکەن ئێمە ئەتوانین بە بێ چاو بیکەین من تەحەدای ئەوەم کرد لە سلێمانی و سارەی لێبخڕم بۆ عەربەت تەنها لە پێناوی ئەوەی کە بڵێم تەنانەت سەیارە لێخوڕینەکەش ئەتوانین بیکەین بەس ئێمە نابین بە شۆفێر لە بەینی عەربەت سلێمانیە ئێمە مەبەستمان لەوەیە تاقیمان کەنەوە تێستمان کەن بمانخەنە سەر بواری کاری سپاس ئیشەکان بۆ مامۆستا عوسمان. پیشەکان بۆ ئەوەی ئەو کاتە دەرکەوێ بەهرە و توانای ئێمە چیە. ببورە کاتمان نەماوە دەستتان خۆش بێ و زۆر زۆر سپاس. بێگومانین لە بەهرەکانی ئێوە، تەنها وەکو خۆت گوتت بابەتێک ماوە کە گرنگی بە بەهرەکانتان بدرێت، ئێمەش ئامانجمان لەم بەرنامەیەوە بوو کە بتوانین بینە هۆکارێک بۆ لایەنە پەیوەندیدارەکان لە حکومەت بێ یاخود سەرمایەدارەکان بڵێین ئەوە فەرموون کەسانی خاوەن پێداویستی تایبەتمان بەهرانەی هەیە و دواتر لە تەوەری دووەمیشا بە تایبەتی قسە لەسەر وەڵا ئیتر دەست خۆشیتان لێ کرد ئێمە وەکو 27 ی شەش کە کاک زاهیری کەریمەڕەش ئەو ڕۆژەی داناوە بۆ بەخشینی مەدالیای ئاڵتون جێی شانازیە هیوادارین هەموو ئەو کەسانەی کەش بێنە مەیدانەکە بەو شێوازە و بتوانین خزمەتی گشتی بکەین و جارێکی دی دەستخۆشی بۆ ڕاپۆرتێکمان بەڕێزتان. هەیە لەسەر خەڵاتکردنی ئەو خوێندکارەکان بەڵێ. با بینەری ئەو ڕاپۆرتە بین دواتر دەگەڕێینەوە لەگەڵ زۆر سپاسی مامۆستا عوسمان ئەکەین کە بەو تەوەرە زۆر لەگەڵمانە بوو سپاس لە بۆ تەوەری دواتردا قسە لەسەر بابەتی پەروەردە دەکەین و خوێندن لە لای نابیناکان. چەند خوێندکارێکی نابینان، ئەوان بە هەوڵ و توانا و بەهرەی خۆیان سەرکەوتنیان بەدەستهێناوە لەسەر ئاستی هەرێم و خوێندنگاکانیان لە پای سەرکەوتنەکانیان چەندین خەڵاتیان پێشکەش کرا. هەرژین بنها عەبدولکەریم فەرەج، توانیم سوپاس بۆ خوای گەورە. سەرڕای ئەو کۆسپ و لەمپەر و یانی ئەو هەموو مەشەقاتانی هاتە ڕێگەم لە پەروەردە و لە جوابدانەوەی تاقیکردنەوەکان توانیم سوپاس بۆ خوای گەورە ینی کۆنمرەی 95.3 بەدەست بهێنم ببمە یەکەمی نابینایانی ئەمساڵ. ئەمڕۆ هەستێکی خۆشم هەیە تاکە ڕۆژی ژیانمە یانی خۆشترین ڕۆژی ژیانمە من 13 ساڵە چاوەڕوانی ڕۆژێکی وەک ئەمڕۆم بڵێ هەستێکی زۆر خۆشم هەیە و سپاس ساش بۆ خی گەورە و هەموو ئەو کەسانی لە دایکم و لە مامۆستانم و لە هاوڕێکان کارمەتیان دام. پێداویستی تایبەت مانای ئەوە نییە کە بارە بە مل کۆمەڵگەوە، نەخێر یەعنی بە بەعکسەوە بەڵکو خاوەن پێداویستی تایبەت یەعنی بە تایبەتی نابینا و هەموو خاوەن پێداویستەکانی تری تایبەت هەموو خاوەن پێداویستە تایبەتەکانی تر هەر هەموویان یەعنی بەرهەمێن کەسانی بەرهەمێن لە کۆمەڵگادا ئەگەر یارمەتی و هاوکاری بکرێن ئەتوانن چەنەها شتی جوان چەنەها خزمەتی جوان پێشکەش بە کۆمەڵگەکانیان بکەن. زۆر دڵخۆشین کاتێک کە بینین کۆمەڵە کەسانێک هەن کە ڕێز لە توانای ئێمە گرن، ڕێز لەو دەرەجەیە گرن کە ئێمە بەو پەڕی هیلاکی و توانا و ماندووبوونی خۆمانەوە بەدەستمان هێناوە. بێگومان زۆر دڵخۆشین، هیوادارم کەسانی کەش هەبێ کە چاو لەمان بکەن، بە تایبەتی لایەنە حکومییەکان، بە تایبەتی پەروەردە زیاتر لەوەی ئێستا هەوڵبەن کە یارمەتیدەری ئێمە بن نەک ئەوەی کە ڕێگرمان بن. خاوەن پێداویستییە تایبەتەکانیش هاوشانی کەسانی ئاسایی دەتوانن بە سەرکەوتن و تواناکانیان ئەوە بۆ کۆمەڵگا بسەلمێنن کە ئەوانیش دەتوانن بە بەهرەکانیان پێگەیان هەبێت لەنێو کۆمەڵگەدا. ڕێکە مەراسیمێکمان ساز کرد لە ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ خزمەت کە مەبەستمانە کە خزمەت بە چین و توێژی نابینایان بکەین و توانای نابینایان دەرخەین و بۆ کۆمەڵگەی بسەلمێنین کە ئێمەین ئەتوانین خزمەتی ئەم کۆمەڵگا کەین و ئەرک نەبین بەسەر ئەم کۆمەڵگاوە و ئەو ڕۆژگارە بێنین دی کە لە ماڵێکا لە خێزانێکا مناڵێکی نابینا لە لە دایکە بێ خەندەیەک بێ بۆ ماڵەکە نەک خەمێک بێ بۆ ماڵەکە ئەمڕۆ کە خوێندکارێک قۆناغی دوانزەی ئامادەیی پلەی یەکەم ئەیەنێ و لەلایەن کاک زاهیری کەریمەڕەشەوە مەدالیای ئاڵتونی پێ بەخشێ سەربەرزییە بۆ ئێمە بۆ هەموو نابینایان ئەم نابینایانەی کە لە ئامادەیەکانە لە شار و شارۆچکەکانی سەر بە سلێمانی کە یەک بە یەکیان ئەمڕۆ لێرە خەڵات ئەکرێن کە کۆنەمرەیان هەنێکیان گەیشتووتە 99 point نیو یا point پێنج یانی 99 نیوی هێناوە یانی بەڕاستی ئێمە شانازی ئەکەین بەو نابینایانەوە. ساڵانە لەگەڵ وەرگرتنەوەی نمرەکانی قۆناغە جیاوازەکان خاوەن پێداویستیە تایبەتەکان چەندینیان بە نمرە بەرزەکانیان جێ دەستی خۆیان دیاری دەکەن و بە کۆمەڵگە دەڵێن ئێمەش خاوەن توانا و بەهرین. هێژین لەتیف، گەلی کوردستان، سلێمانی. ڤایرۆسی کرۆنا، دەستەکانتان بە بەردەوامی بشۆن، بە تایبەتی کاتێک کە لە کارەوە دەچنەوە بۆ ماڵ. لوتتان خاوێن بکەنەوە، بکۆکن یا بپژمن، خواردن بخۆن و یا ئاگاتان لە خواردنی خۆتان بێت. لانیکەم دەستەکانی خۆت بە ئاو و سابوون بۆ 20 چرکە بشۆ. ناو مشتتان لە یەکدی بخشێنن. پشتە دەستەکانی خۆتان لە یەکدی بخشێنن. لەبیرتان نەچێت کە نێوان پەنجەکانتان خاوێن بکەنەوە. پشتی پەنجەکانتان لە ناو مشتتان بخشێنن. قامکە گەورەکەتان لە بیر نەچێت. نووکی پەنجەکانتان لە ناو مشتی هەردوو دەستتان بخشێنن. ئەمە لەگەڵ دەستەکەی تریشتان بکەن. ڤایرۆسی کرۆنا، ژیانی خۆت و ئەوانی دی بپارێزە. ڤایرۆسی کۆرۆنا چۆن دەگوازرێتەوە، هەروەها چۆن خۆمانی لێ بپارێزین؟ کۆڤید 19 نەخۆشیەکی پەتاییە، بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تووشی مرۆڤەکان بوو بۆ یەکەم جار، لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە بە زۆری لە ڕێی ئەو دڵۆپانەی کە دەردەدرێن کاتێک تووشبوو قسە دەکات یان دەکۆکێت یان دەپژمێ. دڵۆپەکان لە سەر دەم یان لووتی کەسانی نزیک دەنیشن. دڵۆپەکان کێشیان زۆرە بۆ بڕینی مەودایەکی زۆر لە هەوادا، تەنها دەتوانن مەترێک گەشت بکەن و هەر زوو لەسەر ڕووکەشێکەوە بنیشن. بڵاوبوونەوەی لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر بە زۆری لە ڕێگای بەریەککەوتنی نزیکە. تا ئێستا کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووکەشەکان نەزانراوە. بۆیە پێویستە زوو زوو ڕووکەشەکان پاک بکەینەوە بەتایبەتیتر لە کاتێ هەبوونی هاوسێیەکی تووشبوو. دەستەکان بەرکەوتەیان لەگەڵ ڕووکەش زۆرە کە دەشێت پیس بێت بە ڤایرۆسی کۆڕۆنا. بۆیە پێویستە دوورکەویتەوە لە دەستکارکردنی چاوەکان، لووت، دەم، لەبەرئەوەی دەستەکان دەتوانن ڤایرۆسەکە لە ڕووکەشەکانەوە بۆ تۆ بگوازنەوە لە کاتی کۆکە یاخود پژمین دەم و لووتت دابپۆشە بە نوشتاندنەوەی ئانیشک یاخود بەکارهێنانی کلێنکس. ئەگەر کلێنکسێک بەکارهێنرا دەستبەجێ فڕێیدە تەنەکەی خاشاکێکی داخراو. باشترین ڕێگا بۆ خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بریتییە لە. دەستەکانت پاک بکەیتەوە بە لێکخشاندنی ئەلکهول یاخود ئاو و سابوون. ئەگەر هاتوو ڤایرۆسەکە لەسەر دەستت بوو ئەوا لەناوی دەبات. تەندروست بمێنەوە و ڕێگربە لە بڵاوبوونەوەی کۆڤید 19. لە تەوەری دووەمی بەرنامەکەماندا قسە دەکەین وەکو گوتمان یانی ئەمڕۆ پاکێجێکی تایبەتمان بە خاوەن پێداویستی تایبەتەکان بە تایبەتی نابیناکان هەیە لە ئەوەی کە زیاتر من سەرنجی ڕاکێشام لەوەی کە خاوەن پێداویستی تایبەتەکان نمرەی بەرزیان بەدەستێنهاوە لە نێو خوێندندا بەڵام ئەم هەموو خەڵاتەی کە دەدرێت بە یەکەم و دووەم و سێمەکان بێگومان ئەمە قسە لەسەرەوە ناکەین کە شایستەن یا شایستە نین، بێگومان شایستەن لەم بارودۆخەدا کە توانیویانە لە قەیرانی دارایی و لە قەیرانی کۆرۆنا ئەو نمرانە بەدەست بێنن شایستەی لەوە زیاتریشن چەندی خەڵاتی دیکەی زیاتریشیان بکرێت بەڵام کەسانی دیکەشمان هەیە بە نابینایی توانیویانە نمرەی گەورە بەدەست بێنن لە کاکە هەرژین بورهان بە کۆنمرەی 95.3 لە ناو پەروەردەی سەیسادق دووهەم بووە لە ئاستی پەروەردەی سەیسادقدا لە ئاستی هەرێمی کوردستان دەیەم بووە. خاتوو سمۆیە کەمالمان هەیە کۆنمرەی 87 بووە لە ناو پەروەردەی سەیسادقدا شەشەم بووە لە ئاستی لە ئاستی پەروەردەکەی لە نێو هەموو سەیسادقدا و جگە لەوەش دێکان یاسینمان هەیە کۆنمرەی 80.33 هێناوە ئەمانە کۆنمرەی بەرزن بۆ خوێنکارانی نابینا کە توانێ بە دەستی بێنن بەڵام ئەوەی کە بینیمان خەڵات کران لە ڕاپۆرتەکەشا کاک زیایلی کەریمە ڕەش لەگەڵ کاک مەریوان خەڵاتی کردبوون و بە تایبەتیش شێخ لاهور خەڵاتی ناردبوو بۆ هەرژین بورهان ئەمە تاوەکو ئێستا ئەم خەڵاتانەن کە کراون ئەی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان ئەی سەرۆکی هەرێم ئەی سەرۆکی حکومەت کە خەڵاتی خوێندکارەکانی دیکەتان کرد بۆ خوێندکارە نابیناکانتان لە یاد کرد ئەمە گرفتێکی گەورەیە. داتایەکی دیکە هەبوو بەڕاستی کە من شۆکی کردم کاتێک کە ئامادەکاریم بۆ بەرنامەکە کرد، تەنها بە نزیکەیی، ئەگەر بە نزیکەیی بگوترێت، لە سادەی خاوەن پێداویستی تایبەتەکان دەرفەتیان هەیە کە بخوێنن. لە سەدەی 21 بیت، لەناو هەرێمێکی دۆڵەمەندی وەکو هەرێمی کوردستان لە سەدادەی خاوەن پێداویستی تایبەتەکانمان بچنە ناو خوێندن. پێشووتر مامۆستا عوسمان باسی کرد کە ئەوان چەندین بەهرەی دیکەیان هەیە، چەندین توانای دیکەیان هەیە کە دەتوانن زۆر شتی گەورە و داهێنانی گەورەیان هەبێ ئەگەر دەرفەتیان بۆ بڕەخسێنرێ. سادەترین مافیان ئەوەیە کە مافی خوێندنیان بۆ بڕەخسێنرێت. بەڵام ئەو مافەیان بۆچی پێ نەدراوە لە هەرێمی کوردستان؟ ئێمە ویستمان هەر لەم بەرنامەیە بەرپرسێکی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان ئامادە بێت، ئامادەیی دەربڕی، بەڵام بە داخەوە بەهۆی گرفتی تەندروستی و تووشبوونیان بە کۆرۆنا نەیتوانی لە بەرنامەکەمان بەشدار بێ، هیوادار بووم وەڵامێک وەربگرم بۆچی تاوەکو ئێستا، ئەگەر دواتر لە بەرنامەکەش بێ وەزیری پەروەردە و بەرپرسانی پەروەردە بۆ ئەو دەرفەتە نەڕەخسێنراوە بۆ خاوەن پێداویستی تایبەتەکان کە نمرەی هێندە بەرزیش دەهێنن کە دەرفەتیان بۆ بخسێنرێ کە لەنێو خوێندندا بتوانن درێژە بە خوێندن بدەن. ببورن لە پێشەکیەکە لەوانەیە هەندێک بۆچوونی خۆم دەربڕیبێت کە ڕاگەیاندن ناتوانێت هەندێک بۆچوون بەڵام داتاکە هێندە شۆکهێنەر بوو هێندە بابەتەکە کاریگەری لەسەر کردم نەمتوانی قسە لەسەر ئەو بابەتە نەکەم. قسە لەسەر ئەم بابەتە کەین یەکەمەکان میوانن لە نێوەبینانکان کاکە هەرژین و سمەیە خان لەگەڵمانن میوانن و بەڕێز مامۆستا میدیا عومەر کە سەرپەرشتیاری پسپۆری پەروەردەییە لە پەروەردەی تایبەتە یەکێکە لەو ژنانەی کە بە سەربازی ونبوو بە فەرمی لە ناو شاری سلێمانی ناسێنراوە چەندین کار و چەندی خزمەتی بۆ خاوەن پێداویستی تایبەتەکان. کردووە بە تایبەتی لە بواری پەروەردە و بوارەکانی دیکەش. قسە لەسەر بابەتی پەروەردەیی دەکەین، بەڵام گوتم و هیوادارم کە وەزارەتی پەروەردە، بەرپرسەکان و وەزیری پەروەردە گوێیان لەم بەرنامەیە بێت، وەڵامێکی دروستمان بەنەوە کە وەک بەرپرسەکان نەیتوانی لە ناو بەرنامەکە بەشدار بێ، بەڵام دوای ئەم بەرنامەیش هەر دەرفەت هەیە لە هەر ڕۆژێکی دیکەی بەرنامەی ئەمڕۆ بێت دەرفەتیان هەیە کە ڕوونکردنەوە بدەن بۆچی تاوەکو ئێستا خاوەن پێداویستی تایبەتەکان دەرفەتی خوێندنیان نییە کە سادەترین مافیانە. کاک هەرژین بەخێر بێن، سومەیە خان بەخێر بێن، مەهموود میدیا بەخێر بێن. سەرەتا لە کاک هەرژین دەست پێ ئەکەم. کاک هەرژین ئەم نمرەی کە بەدەستت هێناوە تموحی خۆت بوو ئەم نمرەیە بەدەست بێنی، چۆن توانیت لەنێو ئەم قەیرانی کۆرۆنا، ئەم قەیرانی داراییە و گرفتی نابینا بێگومانم کە قسەیەک دواتر لەسەر گرفتەکانیش دەکەی لە بواری پەروەردە و خوێندندا چەند گرفتان هەبووە، چۆن توانیتان ئەم نمرەیە بەدەست بێنن؟ بەڵێ بەناوی خوای گەورە میهرەبان بەدیهێنەری عەرز و دانەری ئاسمان زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە و بۆ ئەم بەرنامەیە تەمەنا ئەکەم ئەم بەرنامەیە بێتە هۆی سوود و قازانجێک بۆ نابینایانی دواترمان و ئەم بەرنامەیە سوودێک بگەنێ بە نابینایانی دواترمان و ئەو مەشەقات و گرفتانەی کە ئێمە پێدا تێپەڕین نابینایانی دوای ئێمە بەم گرفتانە تێنەپەڕن و وەزیری پەروەردە یاخود ئەوانی جیهەتی ئەم جیهەتی ئەوەی کە جیهەتی بەرپرس لا لە نابینایان بکاتەوە و بەم ئەم کێشانە کە ئێمە پێیا تێپەڕین ئەوان پێیا تێنەپەڕن. تەبعەن وەکو سوالەکەی جەنابت کە فەرمووت ئایا تەموحی خۆت بووە من وەکو خۆم یعنی هەوڵی زۆر لەوە زیاترم داوە چەندەها جار ئەم قسەم دووبارە کردوێتەوە بە تەحەدایشەوە ئێڵێم ئەگەر ئەو گر و گرفتانە بەردەممان نەبوایە یعنی هەوڵی نزیکەی 99 داوە ئەیشم هێنا بەڵام ئەو گر و گرفتان لە بەردەما بوو بۆیە گر و گرفتەکان چی بوون؟ لەو گر و گرفتانە کە لە بەردەما هەبوو تەبعەن ئێمە وەکو خۆمان ئەبێ مامۆستای تایبەتمان بۆ دابنرێ بۆ وانەکانی عەرەبی و ئینگلیزی یعنی ئێمە دامەن وەکو قوتابی نابینا کێشەمان لەگەڵ ئەو دوو وانەیە هەیە نەک کێشەمان لەگەڵ ئەوە هەبێت کە ناتوانین save ی بکەین یا ناتوانین جوابی بینەوە نەخێر یعنی من ینی سوپاس بۆ خوای گەورە توانیم هەموو ئەدەبی عەرەبی لەبەر بکەم توانم هەموو ڕدینی ئینگلیزی لەبەر بکەم هەموو ڕەش و سپیەکەشم ینی ئەگەر بڵێم لەبەر بووە ئەتوانم بڵێم زیاڕۆیم نەکردووە توانی من ینی هەموو episode ەکە سپیەکە مەبەست activity بەڵێ بەڵێ توانی ینی 90% episode ەکە لەبەر بکەم بەڵام من ئایا ینی سپاس بۆ خوای گەورە لە وانەی ئینگلیزی کێشەم نەبوو مامۆستای باشم بۆ داناوم بەڵام ئەوەی کە کێشەی بۆ کاتی وەڵام دانەوە کە مەبەستە؟ بەڵێ کاتی وەڵ کاتی کە پرسیارەکەم بۆ ئەخوێننەوە پێویستە مامۆستای تایبەت بۆ ئەو بابەتە دابنرێ مامۆستای وانەی ئینگلیزی خۆی بێ وانەی عەرەبی خۆی بێ. بەڵێ ئیستا جەنابت وەکو خۆت باوەڕ نازانم پێم وانیە بتوانی یانی عەرەبیکی فەسیح بخوێنیتەوە چونکە عەرەبی وانەی عەرەبی و وانەی ئینگلیزی یان زمانی عەرەبی و زمانی ئینگلیزی دوو زمانی جیاوازن کە دوو زمانی جیاواز بوون ئەبێ کەسی موختەس بۆ ئەو بابەتە بیخوێنێتەوە من یانی لە دوو مانگ سێ مانگ پێش ئەوەی تاقیکردنەوەکان ئەنجام بدرێ داوام لە بەڕێوەبەری پەروەردەی قەزاکەمان کردووە کە کاکە من قوتابیکی نابینام ئیتر ئەمە نابینایە با مامۆستای تایبەتم بۆ دابنێ بەس بۆ عەرەبی ئینگلیزی من مامۆستام ئەوێت بۆ هیچ شتێکی تر مامۆستای تایبەتم ناوێ من کێشەم نییە لە بابەتی لە تاقیکردنەوەی مێژوو مامۆستای فیزیا بۆی خوێندمەوە کێشەیشم نەبووە لەگەڵیا من بەس کێشەم لەگەڵ عەرەبی و ئینگلیزی هەیە ئەوان ئەیانوت ئێمە ناتوانین شتی وا بکەین لەبەر ئەوەی کە ئەوان تۆ ئەبینن عاتیفە ئەیانگرێ و پێتەڵێنەوە وەڵای من پێ وتیش مامۆستایەکم ناوێت بە تەحەداوە ئەڵێم پێ وتنی هیچ مامۆستایەکم ناوێت یعنی هەموو تاقیکردنەوەکانی من جگە لە ئینگلیزی و عەرەبی پێنج دەقەی نەخایاندووە گرج ئەنجا جوابم داوەتەوە ئەتوانم بڵێم خۆشم لێی پرسیارەکەم تەواو کردووە ئیتر من پێوتنەوەم بۆ چییە قسەم لەگەڵ وەزیری بەڕێزی پەروەردە کردووە لەم دوو سێ ڕۆژە لەسەر ئەم بابەتە ئەڵێ ئەوە ئیشی من نییە ئیشی بەڕێوەبەری پەروەردەکەتە هەر یەکێک لەم حکومەت لەم هینانەی وڵاتی خۆمان تاوانی تاوانەکان ئەخەنە ملی یەکتری بەڕێوەبەری پەروەردەی قەزاکەمان مامۆستا ئەڵێت ئەوە دەسەڵاتی منی تیانە دەسەڵاتی پەروەردەیە پەروەردە پێم ئەڵێ کە ناوی مامۆستای تابەت بۆ تۆ دابنم لەبەر ئەوەی کە پێت ئەڵێتەوە دوایی عاتیفە ئەیگری وەزیری پەروەردە ئەڵێ ئەوە کێشەی من نییە من نازانم چ مامۆستایەک بۆ تۆ دانراوە ئەوە ئیشی بەڕێوەبەری پەروەردەکەتە یعنی ئێمە لە بەینی دوو ئێستا گرفتت لە تاقیکردنەوەی عەرەبیە هەبوو؟ من گرفتم تاقیکردنەوەی عەرەبیە بوو مامۆستای خۆ خۆ ئەو مامۆستا بۆی خوێندمەوە لێرە دەستخۆشی لێ ئەکەم بەڕێز مامۆستا هاوشین بۆی خوێندمەوە زۆر جوان یعنی خو جوان بۆی خوێندمەوە ئەو هەر ئەو نەتوانای هەبووە مامۆستای کوردی بوو هەر ئەو بەڵام نەتوانای هەبوو پسپۆڕیەکەی عەرەبی بەڵام نەبووە پسپۆرەکەی عەرەبی نەبووە پسپۆر بۆیە یعنی گرفتت بۆ دروست بەڵێ چەند بەڵێ نمرەت لێ ڕۆشت 80 لەوە؟ شتم هێنا یعنی کە من ئەو نمرەم کە وتیان دەرەجە هاتۆتەوە کە نمرەی عەرەبیم 20 باوەڕەکەی نەک پێم خۆش نەبوو کە ئەو نمرەی هێنا یعنی زۆرم پێ ناخۆش بوو ئەموو تەمەنا ئەکەم نەبمە یەکەمی نابینا کە ئەو نمرەم هێنا زۆرم پێ ناخۆش بوو کە وانەی عەرەبی یەکێکە لەو وانانەی کە من زۆر تیا باشم یعنی وانەی بە حوکمێک کە خۆم هەموو قورئانم لەبەرە و زۆر مطالعەی عەرەبی ئەکەم من زۆر لە عەرەبیا باشم یعنی ئەوە قوتا مامۆسایانی بەڕێزم شایەتن قوتا هاوڕێ هاوڕێیانم شایەتن کە من لە عەرەبیا یعنی زۆر زۆر پێش مامۆساکە باشە گرفتی دیکەت چی بوو؟ وەڵای ئەمە گرفتی عەرەبی یعنی گرفتێکە کە قەت لەبیری ناکەم هەتا ئەو ڕۆژەی ئەمرم قەت گرفتی عەرەبی لەبیر ناکەم گرفتێکی تر لەوانەی کوردی لەوانەی کوردی مامۆستای کوردی بۆی خوێنمەوە دەستخۆشی لێ ئەکەم بەڵام کاتێک کە جوابی پرسیارەکانم دایەوە هەرچی مامۆستای ئەو قاعە بوو لەسەر من کۆبووەوە ئەنێ و ئەیانوت وەڵا ئەمە دەرەجەی بەرزی هێناوە ئەمە یانی هەرچی مامۆستای ئەو قاعە بوو لەسەر من کۆبووەوە کە لەسەر من کۆبووە لە کاتی پڕکردنەوەیان لەسەر سۆمایەکە تەبعەن چۆن وەڵامدانەوەی پرسیارەکان گرنگە بە هەمان شێوەش پڕکردنەوەی ئەو وەڵامانە کە ئەیدەیتەوە لەسەر سۆمایەکە گرنگە بۆ ئەوەی کە بە جوانی سەح بکرێ من ئەمساڵ لەوانەی کوردی پرسیاری بیستەم بە ئەنی من خۆم لە چۆن ئاوا دڵنیام یانی چۆن دڵنیام ئاوا دانیشتوم لە ستودیۆی کەناڵی گەلی کوردستان بە هەمان شێوەی دڵنیام کە وەڵامی من بایی سەد دەرەجەی ڕێک یانی وانەی کوردیم جواب داوەتەوە هەموو ئەدەبەکەم لەبەر بووە بەڵام لە کاتی ڕەشکردنەوەیە مامۆستای ڕ ئەوەی کە بۆی ڕەش کردومەتەوە بۆی پڕ کردومەتەوە ئیختایەکی تری بۆ پڕ کردومەتەوە من کە سەیری سۆمایەکەم کرد سەیرەکەم پرسیاری بیستەم ینی ئەوە ئەو ئەو وەڵامە نەبووە کە خۆم داومەتەوە ئەو وەڵامە پڕ نەکراوەتەوە لەسەر سۆمایەکە کە خۆم داومەتەوە هەر شۆکم کرد. باشە کاک ئەرژین یانی بابەتەکە بۆ ئەوەی کە تەنها لەسەر تاقیکردنەوەکان نەبێ گرفتی لە بواری پەروەردە و خوێندن ئەوە ئێستا ینی داتایەک من لە ست میدیام وەرگرت وتی لە سادەی خاوەن پێداویستی تایبەتەکان دەرفەتی ئەوەیان نیە بچنە خوێندن تۆ لەم ماوەی ساڵانی ڕابردووە کە خوێندنیشت خوێندووە چ گرفتێکت هاتۆتە بەردەم؟ وەڵای وەکو گرفت یانی هەنێک گرفت هاتۆتە بەردەم لەو گرفتانە لە کاتی تاقی لە کاتی داخڵ کردنما یانی تەربیە و پەروەردە هەنێک گرو گرفتیان بۆ دروست کردم تەبعەن من وەکو خۆم لە خوێندنگەی ئاسایی خوێندوومە یانی ئەو کاتیش کە من داخڵ کرام پەروەردە یانی شتێکی ئاسایی نەبوو لای نابینا بخوێنێ یانی خوێندن کە سادەترین مافی مافی مرۆڤە لای پەروەردە شتێکی یانی قورس بوو کە خوێندکاری نابینا بخوێنێ لە خوێندکاری ئاساییە ئەمجا من وەکو وەکو ئەو گرفتانە لەو گرفتانە کە هاتە ڕێگەم ئەو بوو کە هەتا پۆلی نۆ دایکی بەڕێزم سەعی پێکردم یعنی مەنهەجم لا نەبوو کە بە گوێ گرتن گوێی لێ بگرم دایکم سەعی پێکردم یعنی مەنهەجی تۆمارکراو نەبوو؟ مەنهەجی تۆمارکراوم لا نەبووە تا پۆلی دە یەک مەنهەجی تۆمارکراوم لا نەبووە دایکم ئەو بۆشایی بۆ پڕ کردوومەتەوە ئەخ ئەمە گرفتە یعنی قوتابی نا بۆچی قوتابیکی چاوساغ مافی هەیە باشترین کتێبی لەبەر دەستا بێ مەعنی مەلزەمە پەیاکا کتێب پەیاکا خۆم ئەی بۆچی قوتابیکی نابینا مافی ئەوەی نییە کە بابەتی باشە تۆمارکراو ئەمانە دواتر هەرچەند ست میدیا دڵنیام هاوکاری زۆری کردوون بەڵام بەڵێ دواتر هەر پرسیان ڕووبەڕووی بەڵێ ست جەنابی میدیا ست کەم میدیا وزام کەسی دیکە نییە هاوکار بێت لەو بابەتاوەی کە من شارەزابم زیاتر ڕێکخراو و بابەتەکانەی کە حکومەت خۆی بە فەرمی ئەو دەنگانە تۆماری نەکردووە تا ئێستا سومەیە خان دەگەڕێمەوە بۆ لات کاک هەرژین بەڵێ. تۆ ئەو گرفتانەی کە کاکە هەرژین باسی کرد تۆش هەمان گرفتت هەبوو؟ سەرتا بەینتان باش و زۆر زۆر سوپاستان ئەکەم بۆ ئەوەی کە ئێمەتان لەبیر بوو ئێمەتان لەبیر نەکرد و ئێمەتان بەسەر کردەوە زۆر سوپاستان ئەکەم بێگومان خوێندن بۆ ئێمە لەم وڵاتەیە بە دوور نییە لە کۆمەڵێک گیر و گرفت هەر لە سەرەتای وەرگرتنمان بێ لە خوێندنگاکان هەتا ئەو کاتێک کە خوێندن تەواوکەین و ئیتر ڕۆینە زانکۆ و هەتا ئەو کاتێک کە ئەخوێنین بێگومان گیروگرفتمان هەیە هەر لە سادەترین شتەوە کە تۆمارکردنی بابەتەکانە بۆمان تاوەکو ئیمتیحانکردن و مانەوەمان لە خوێندنگەیە گرفتمان بۆ دروست ئەو دەکات. گرفتانە چین سومەیە خان؟ مەسەلەن ساڵانە گۆڕانکاری بەسەر مەنهەج و بابەتی خوێندنا دێ ئەو گۆڕانکاریانەش پێویستەکا هەموو ساڵە ساڵانە کە گۆڕانکاری ڕووەدا دووبارە ئەو بابەتانە تۆمار بکرێنەوە. ئەو تۆمار نەکردنە هەندێک کات کە باوەڕکە هەندێک لایەن هەندێک لایەنی وەکو سەنتەری ڕۆشنایی پێ هەڵئەستێت یاخود وەکو ئەوەی کە تۆماریەکەن زۆر زۆر باشە بەڵام هەندێک کات بە پێی پێویست نییە تۆمارکردنەکان مەسەلەن کاتێک کە کۆم بابەتێک گۆڕانکاری بەسەرایەت ئێ خۆ ناکرێ یانی ئەوانیش ناتوانن بەو خێرایە تۆماری بکەنەوە بۆیە بەو جۆرە بێ پێی پێویست نییە یاخود وەرگرتنی نابینایان لە خوێندنگاکانە کە من یەکێکم لەو کەسانەی کە گرفتەم بۆ هاتە پێش وەریان ناگرتیت؟ بەڵێ بەڵێ بۆ؟ ئەزانی چۆنە ئەو کاتانی کە خوێندکارەکانی تیا وەرناگرن هۆشیارییان بەرامبەر بە خوێندکارانی نابینا و بە کەسانی نابینا کەمە، بۆیە ناتوانن وەریان بگرن. مەبەستت خوێندنگاکەتە؟ ئیدارەی خوێندنگاکەت؟ بەڵێ، بەڵێ. بۆ یانی دەیان وت تۆ ئێمە ناتوانین بچینە. بەڵێ، یانی ناتوانین مەسولیەتی ئەم خوێندکارە لەسەر شان هەڵبگرین ئێمە، بۆیە ناتوانین وەری ئەی بگرین. بۆ نمونە تۆ لە سەیسادقی، بەڵێ. ئەگەر بۆ نمونە لە خوێندنگایەکی ئاساییە نەخوێنیت، خوێندنگای تایبەت بە خاوەن پێداویستی تایبەتەکان هەیە؟ نەخێر، تا ئێستا بوونی نییە. ئەی تۆ چی بۆیە بکەیت ناچارین لەو هەر لە حاڵەتە؟ خوێندنگەیەکی ئاسایی بخوێنین. من تا ئێستا کە خوێندنی پەروەردەییم تەواو کرد لە خوێندنگەی ئاسایی خوێندم. باش ئەو گرفتانەی کاک ئەرژین هەیبوو لە وەڵامدانەوەکان تۆش هەمان گرفتت هەبوو؟ نا سوپاس بۆ خوا من وەڵامدانەوەکانم زۆر باش بوون. مامۆستای تایبەتیان بۆ دانابووی تۆ؟ وەڵای مامۆستاکان بەڵێ دایان نابوو بەڵام زۆر باش بوون بەڵێ من لە پۆلی نۆ ئەو گرفتانەم بۆ دروست بوو کە هەرژین بۆی دروست بوو لە ئێستایا بەڵێ من لە نۆ ئەو گرفتانەم زۆر زۆر باش ئێستا مەبەستم ئەوەیە ئێوە هەردووکتان یەک پەروەردەن پەروەردەی سەی سادقن وایە. تۆ ئەو مامۆستانە یانی بە تایبەت بۆیان دانابووی بۆ نمونە مامۆستا ئینگلیزی و عەرەبی؟ بەڵێ. ئەی کاکە هەرژین چۆن دانەنرابوو بۆی؟ وەڵاهی. تۆ ببورە یانی پرسیارەکەم بەو شێوەیە بەڕێوبەری هۆڵەکە هاوکاری کردیت یان بەڕێوبەرایەتی پەروەردەی سەیسادق؟ ڕاستەکەی لە پەروەردەوە هاوکاری کراوین بەڵام پێم سەیرە نازانم بۆچی لەوێ ئەو گرفتە دروست بوو بەڵام ئەزانی چۆنە هەر شوێنێک بە پێی ئەو ئەو مامۆستایانەی کە لێی ئامادەن ڕەنگە بەڵێ بە پێی ئەو چاودێرانە ڕەنگە ئێستا لەوێ مامۆستای عەرەبی نەبووبێت لای هەرژین تۆ مامۆستای عەرەبی و ئینگلیزی لە هۆڵەکەتا هەبوو بەڵێ. کاک هەرژین تۆ نەبوو لە هۆڵەکەتا؟ مامۆستای ئینگلیزی لێ بوو من کێشەی ئینگلیزیم نەبوو سوپاس بەس عەرەبی نەبوو؟ کێشەی عەرەبیم لێ مامۆستایەکی لێ بوو مامۆستایەک وتیان مدیر قاعەیە داوای زۆرم لێ کەوتم بۆم بخوێنە بەس سێ چوار پرسیارم بۆ بخوێنە وتی هیچم ناوێ لێت بۆم بخوێنە ئەیو فەسڵەکرێم و من ئیجرائات بەرامبەر مەگیرێتە بەر و من مدیر قاعەم و من وا وتم عادی تا ئێستا معاشی مانگی ئەتوانم سێ وەرنەگرتووە یانی فەسڵکردنێکی تۆ بە سێ دەقە خۆ پەروەردە نایەت هینی لەسەر دانێ کامێرە لەسەر دانێ بەڵام ینی پێم وا پێم وا بوو ئەوە کێشەی بن بوو مامۆسای عەرەبی ئەبوایە پەروەردە خۆی بۆی بناردمایە بە تایبەتی پەروەردەی سەیساق بۆی دا بێگومان یانی ئێستا ئەگەر بابەتەکە وا بوایە ستمی دیانی پەروەردەی سەی سادقیش ئێستا شانازێکی گەورە بوو بۆی کە کاکە هەرژین نمرەکەی بەرزتر بوایە ئەم گرفتانە من دڵنیام یانی لە مێژووی تۆ لە بابەتی تۆ کە خزمەتێکی گەورەی پەروەردەت کردووە بەڵام ناکرێ هەندێک پرسیار تۆ هەر سەرپەرشتیاریشی یانی لە بابەتەکەیە ئەم گرفتانەی خاوەن پێداویستی تایبەتەکانتان بە فەرمی گەیاندووەتە بەڕێوەبەرایەتی گشتی خۆتان بە فەرمی گەیاندووتەتە وەزارەت کە تۆ هەر ئیختیساسەکەشت هەر ئەو بابەتەیە یانی بە گەورەترین گرفتەکەیان ئەوە لە سادەیان بۆچی یانی هەلی کینیان بۆ ناخرەخسێ لەوەی کە بچنە ناو خوێندنگاکان. بەیانتان باش زۆر سوپاس بۆ بەڕێزت کە هەمیشە کەسێکی زۆر نزیکی لە خاوەن پێداویستی تایبەت و ئاگا لە معاناتێتی و زۆر سوپاسی گەلی کوردستانەکەم کە هەمیشە پێشەنگە لە کێشەکانی مناڵانی خاوەن پێداویستی تایبەت و و شێوەیەکی یەعنی پاڵپشتیەکن بۆ کێشە و گیروگرفتەکانیان پێشەکی سوپاستان ئەکەم با هەندێ ڕاستی هەیە خەڵک ئەبێ بیزانێت یعنی من بە هیچ شێوەیەک ناتوم دیفاع لە وەزارەتی پەروەردە بکەم یان لە بەڕێوەبەرایەتی پەروەردەی سەیسایەق یان لە بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی گرفتەکە بەڕێوەبەرایەتی پەروەردەی سەیسایەق نییە گرفتەکە مدیری قاعەکەیە مدیری قاعەکە ساڵە خۆی ناتوانێت بێتە لای قوتابیەوە ئەوەیان هیچ لەبەرەوەی خۆی ڕاستە مدیری پەروەردەی لێنێ بەس یەکێ لە ناویان ناتوانێت راپۆرتێکی لەسەر بنووسێ بڵێ چێتە لای تەلەبەوە من خۆم پار سەرپەرشتیار بووم لە قاعەیە مناڵێک کچێک لەلام بوو هەردوو دەستی یعنی نەیەتوانی سۆماکە بۆ پڕکاتەوە وەز زۆر خەفەتیشم پێخوارد بەس نەمەتوانی بچمە لایەوە لەبەرەوەی بەڕێوە مدیری قاعە و مامۆستاکان بۆیان هەبوو ڕاپۆرتم لەسەر بنووسن بڵێن ئەم مامۆستایە ئەم بە ئەگەر سەرپەرشتیارە خوێندکارێکیش پێویستی بە هاوکاری هەر هەبێ ناتوان بچنە ناتوانیت لای هەر ئەم ناتوان سیستەمە یانی کێ دایڕشتووە؟ ئەوە ئێمە تەبلیغ ئەکرێین ناتوانین یانی من باشە ئەمە خوێندکارێکی ست میدیا ببورە ئەبێ پرسیارەکە بە تێڕم فەڕمی بێ. خوێندکارێکی ئاسایی قەی ناکا یانی تۆ نەچی بە دەوریا ین نەبێ بۆی ئەم گرفتەت بۆ دروست نەبێ بەڵام تۆ خوێندکارێکە ئەبینی پێویستی بە هاوکاریە یانی ئەمە چ سیستمێکە نازانم یانی تۆ بڵێی وەڵا من نابێ بچم بە سیستمەکەمان دەوریا. هەڵەیە سیستمەکەمان هەڵەیە ناتوانم دیفاع لەوە بکەم بەڵام لە هەمان کاتا یەعنی پێویستە ئەمانە کەسێک هەبێ لە ناو سەیسایەقا بە ڕاپۆرت پێمان بڵێ بۆی ئێمەش لە سلێمانی هەوڵ بەین یەعنی مورافقیان بۆ بەرینە ناو قاعەکەوە بەڵام لە هەموو حاڵەتێکا مدیری قاعەکە توانی کێشەکان حەلکا تەنها مدیری قاعەکە لایەنە ئینسانێکە دەورە بینێ ئەوەتا ئەم سومەیە کێشەی نییە ئەوی هەژین کێشەی هەیە ئەتوانێ مدیری قاعەکە لایەنە ئینسانەکەی خۆی بەکارهێنێ ڕۆڵی خۆی ببینێ و مناڵەکە هیچ مشکلەیەکی نەبێ من هیچ کاتێک گلەیی لەمان ناکەم مافی خۆشیانە هەموو گلەییە بکەن چونکە ئێمە ئەگەر گلەیی ئەوان قبوڵ نەکەین یعنی کەواتە ئێمە پەروەردەیی نین پەروەردە بەوە سەرەکەوێ کە گوێ لە هەموو کەسێ بگرێ و گلەییەکەی قبوڵ کا. ئێمە ئیشەکەمان ئەوەیە بۆ ساڵی ئایندە محاوەلە بکەین ئەم ئەم کێشانە کە دروست بووە دروست نەبێتەوە. گرفتەکەی ئێ من لەوە زۆر زۆر گەورەترە ئەمانە هەمووی نەک ئەمانن باشە دە ست میدیا کەسن. با ئەم ئەم داتایەکتان ئێوە لە بەردەستان نییە بۆ نموونە بزانن چەند خوێندکاری خاوەن پێداویستی تایبەت دەچێتە تاقیکردنەوەکان پێویستیان بەوەیە هاوکاری بکرێن مامۆستای تایبەتیان بۆ دابنرێت ئێوە وەکو سەرپەرشتیارەکان ئەم داتانەتان لا نییە؟ هەمانە ئەو ئەی بۆ داتایەمان پێشووتر هەیە کار بۆ ئەوە ئیستا ناکەن ئەم من لە گرفتانەیان پەروەردەی چارەسەر بکەن؟ ئیستا من لە پەروەردەی ڕۆژهەڵاتم بۆم نییە تەداخولی پەروەردەی سەیسایەق کەم. ئەی یانی بە پەروەردەی شێوەیەکی سەیسای خۆی یا سەرپەرشتیاری پەروەردەی تایبەتی هەیە؟ نیمانە ئێمە چەند جار ئەی داوامان گرفتەکە لەمایە کردووە کە تۆ سەی بەڵێ. سادقت نەیبێ بۆچی یانی تۆ نەتوانی تەداخول بکەی؟ وەڵا ئیتر ئەوە نازانم گرفتەکە لە چیایە گرفتەکە لەوەیە کە ئەبێ سەڵاحیەتێ هەبێ بەڵام ئەی داتام بۆ لە لە سەی لایە. سادق بۆ نمونە سەرپەرشتیاری پەروەردەی تایبەت نییە؟ لەبەرئەوەی دوو وەجبە سەرپەرشتیار دەرچووە چەند داوامان کردووە من بە دەستی ڕاپۆرتم ماوەتە دەست بەڕێز وەزیری پەروەردە کە کاک دکتۆر پشتیوان سادق بووە و بە دەستی ڕاپۆرتم ماوەتە دەست بەڕێوەبەری گشتی سەرپەرشتیارێتی بەشی پەروەردەی تایبەت پسپۆڕیمان نەبووە یانی پلەمان نەبووە نەمانیراوەتێ ئیتر نازانین ئێمە لەوە زیاتر چی بکەین ئەوە یانی نەمان بە دەسەڵاتە. کورتیەکەی ئەتوانین بڵێین یانی لە ئەساسەوە گرنگی بەم بابەتە لە نایەن؟ ئەساسەوە گرنگی پێ نایرێ بەڵام من لێرەیا توانم یەک قسە بکەم. ئەم وەزیرەی ئێستا مامۆستا ئالان ئاگای لەم بابەتانە هەیە؟ دکتۆر دکتۆر ئالان سەیوان وەکیلی دکتۆر وەزیرە خۆی لە دکتۆر شاری سلێمانیە؟ بەڵێ دکتۆر سەیوان ناناسین بەڕێزی هەتا ئیستا ناشزانم کێیە بەڵام دکتۆر ئالان خۆم چەند جار تەلەفۆنم بۆ کردووە و بە شەخسی قسەم لەگەڵا کردووە تکایە دکتۆر ئالان یەک جار سەعاتێ دوو سەعات دانێ لەگەڵ خاوەن پێداویستی تایبەتا دانیشە گوێ لە گرفتەکانیان بگرە لەگەڵ منا دامنیشە چونکە من خۆم گرفتم نییە هیچ گرفتێکم نییە و پێویستیشم بە هیچ شتێ نییە و ئەوەی کە ئیستا تیاشیام بە زیایی دانێم یانی پێویستم بە هیچ وەزیفەیەکیش نییە وەڵامی چی بوو؟ بەڵام هەتا ئیستا ئەو کاتەی دانەناوە یەتە سلێمانی بەس کە یەتە سلێمانی ئەمەنەی خەڵک لەگەڵایە نابینایەک ناتوانێ بگاتێ کەسێ لەسەر عەرەبانەیە ناتوانێ بگاتێ وە زۆر جار هەیە بە محاوەلەی باشە خۆیان ست گەیشتوون. میدیا ئەمە یەکێکە لە ئەرکەکانی وەزیر و ئێمە بۆ ئەوەی زوڵمێکیش لە وەزیر نەکەین، بەڵێ. ئەوەی کە بینیبێتمان وەزیرێک بووە زۆر لەناو خەڵکا بووە، بەڵێ. وەڵامی زۆر خەڵک ئەیاتەوە، بەس پێم سەیرە تاوەکو ئێستا ئەم دەرفەتەی نەبووە کەسانی وەکو کاک هەرژین و سومەیە خان یاخود کەسوکاری ئەو منداڵانە ببینێ کە دەرفەتیان نەبووە منداڵەکانیان بخەنە ناو خوێندن. زۆر جار هەیە مناڵێک لە کێشەیەکی زۆر گەورەی هەبوو خۆی گەیانە قاعەیەک کە دکتۆر ئالانی لێ بوو یەعنی هەتا لەسەر عەرزەکە لە بەدیارەوە دانیشت کێشەکەی یایە دەست بەڕێوەبەری سەرپەرشتی کردن بەڕێوەبەری گشتی سەرپەرشتی کردن لە سلێمانی بڕوا بکە یەک تەلەفۆنی بۆ مەکتەبەکە نەکرد زۆر جار هەیە خەتاکە لە سەرەوە نییە لە خوارەوەیە بەڵام من ئەمەوێ لێرە شتێ بڵێم باشە ست کاک میدیا ڕێبین ببورە لێرە ئەمەوێ دکتۆر شتێ بڵێم سەیوان خۆی هەر خەڵکی سلێمانییە و خەڵکی هەڵەبجەیە باشە بەڵێ. یانی وابزانم بەشێکی دەوامیشی لێرەیە ئەی بۆ محاولەی ئەوتان نەکردوە وەکیل وەزیرە بێت ڕاست گوێ لەم دەکەی. گرفتانە بگرێ. بەڕێزی ناناسم نە ڕەقەمی تەلەفۆنیم لەلایە نە ئەشیناسم بەڵام بە تەئکید تەوڵێم بەس من ئەمەوێ لێرەوە شتێ بڵێم بۆی زۆر غەدریش لە پەروەردە نەکەین وەزارەتی پەروەردە یەعنی دروشمی خوێندن بۆ هەمووانی بەرز کردوێتەوە یەعنی هەموو مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بۆی هەیە لە قوتابخانە بێ بەڵام بۆ لە سادەی لە سادەی کەمتریش احتیمال لە سا هەشتی بێ بۆ لە سا هەشتی لە قوتابخانەیە لەبەرەوەی مامۆستای پسپۆڕی پەروەردەی تایبەت هەتا ئیستا نەبووە ئیستاش کە هەیە تەعین نییە بەس ئێمە مناڵێک چۆن بخەینە قوتابخانە ئەگەر ژینگەی قوتابخانەی بۆ ئامادە نەبێ و کێشەیەکی تریش لێرەیا ئەوەیە بەرپرسانی پەروەردە ئەمانە موڵکی پەروەردەن هیچیان لە مەکتەبێکی حکومیان لە ئەهلیان نەیانخوێندووە هەموویان لە مەکتەبی حکومیان و دە خوێندکاریشن یەعنی بەرپرسانی پەروەردەی خۆمان موڵکەکەی خۆیان کە هیلاک بوون دوانزە ساڵە ئەزانم کێشەیان هەیە ئەزانم گرفتیان هەیە بەڵام خۆ گەر مەکتەبی ئەهل حکومیش نەبوایە هەر نەیانەخوێند خۆ یاسایەک نییە ئیجباری مەکتەبە ئەهلیەکان کە دەستیان خۆش بێ من باسی مەکتەبی ئەهلی ناکەم هیچ ئیختیساسی من نییە و پەیوەندیشی بە منەوە نییە بەس خۆ یاسایەک نییە بە مەکتەبە ئەهلیەکان بڵێ ئێوە ئەبێ هەموو ساڵێک چوار تەلەبەی خاوەن پێداویستی تایبەت وەرگرن هیچ یاسایەک نیە ئیجباریان کا بەڵام یاسا هەیە ئەڵێ لە مەکتەبە دەرەوە ئەوە هەیە؟ حکومیەک لای لە ئێمە نیە لە نازانم. دەرەوەی وڵات بابەتێکی لەو شێوەیە هەیە لە دەرەوەی ناحکومیەکان وڵات ئیجبار بکرێت؟ بەڵێ. حسەیان هەیە چۆن ئەڵێ ئەبێ لە سا پێنج بەبێ بەرامبەر؟ بەبێ بەرامبەر ئەڵێ ئەبێ لە سا پێنجی خاوەن پێداویستی تایبەت و هەژار یعنی ئەبێ خاوەن پێداویستی تایبەتی تیابێ بەڵام لە سلێمانی من ئەوەی باسی سلێمانیەکەم شتی وانە دە دە نابینامان هەیە کە لە مەکتەبە حکومیەکانە دەرەجان هێناوە لەگەڵ هەموو کێشەکانیانە دەرەجیان هێناوە یانی لە دەرەجە بەرزەکانیان هێناوە کاتم زۆر بەڵام کەمە ست پەروەردە میدیا. خۆی نەکرد بە ساحێبیان پێویست ناکا ڕێکخراو یان کەسێک دەستی خۆش بێ ماڵی ئاوا بێ کاک زاهر بەس پێویست ناکا دەوڵەمەنی سلێمانی یا کاک مەریوان تەکریمی ئەمان بکا قەیناکوکو یارمەتیا بیانماتێ بەڵام ئەوە ئیشی پەروەردەیە مناڵەکانی خۆی بێگومان ئەوانیش بخاتەوە ژێر دەستیان خۆش باڵی بێت کە خۆی. هەمیشە ئێستا مامۆستا عوسمانیش وتی کە هەمیشە دەستیان بە هاوکا بەتەئکید. دەستیان کراوە بۆ هاوکاری خاوەن پێداویستی تایبەتەکان کردووە بێگومان ئەوە جێگەی دەست خۆشین بەڵێ. بەڵام وەکو گۆ گوتت واجبە یەکەمەکە پەروەردەیە پەروەردەیە و پێویست باش بوو لەو ست میدیا قاعەی ببورە. هینا محافەزەیە کە تەکریمی مناڵە ئاسایەکان بکرایە ئێمە دە مناڵی خاوەن پێداویستی تایبەت نابینامان هەیە کە دەرەجەی بەرزیان هەیە مەفروز بۆمانیشی تیا بوایە. بێگومان. ست میدیا ببورە لەبەر کاتەکەم کاک ئارژین دێمەوە لای تۆ زۆر بە کورتی پێم بڵێ ببورە کاتەکەم کەمی ماوە چی بکرێ بۆ ئەم گرفتانتان چارەسەر نەکرێ وە لە داهاتووە تۆ بەنیازی لە چیا بخوێنی ئەو دەرف ئەو گرفتانەی کە لە پەروەردە هەیە ئاگات لێ هەمان دەرفەتت لە خوێندنی باڵاش ڕووبەڕووە بێتەوە؟ وەڵایی وەکو ئەوەی کە جەنابتە فەرمووی چی بکرێ وەکو چی بکرێ ئەبێ وەزیری پەروەردەی بەڕێز یانی خۆی بێتە سلێمانی وەک ست میدیا باسی کرد یانی پێویستەکات چۆن دەرفەتی ڕەخسان بۆ ئەوی کە تەکریمی قوتابیە یەکەمەکانی چاوساغانی کرد بە هەمان شێوە بێتە سلێمانی هەر تەکریمیشمان نەکات گوێ لە داواکانمان بگرێ یانی من بەس پێم خۆشە بێ گوێ لەم داوانە بگرێ کە من ئێخمە ڕووی بۆ ئەوی کە من بەم بەم گیروگرفتە تێپەڕم ئەو تەلەب قوتابی دواتری من ئەوانی کە دوای من ینی ئەسە ناو پۆلی دوانزە بەم گیروگرفتە تێنەپەڕم تەبعەن خۆی پۆلی دوانزە پرەتی لە مەشەقەت قەلەقی پرسیار و قەلەقی وەڵام و ئێمە قەلەقی تریشمان لەم بارودۆخەی ئێستاشا لە کۆرۆنا لەم و کۆرۆنا و قەیرانی لەم دارایی و ڤایرۆسی بابەتانە. چوزانم لەم هەموو قەیران قەیران لەسەر قەیران چوزانم یەعنی مەشەقەت باشە لەسەر لە بۆ خوێندنی باڵا تۆ بەنیازی بخوێنی کورسی دەرفەتتان هەیە یانی لە خوێندنی باڵا بە هەر شوێنێک کولیەک کە تۆ حەزت لێی بێ بچی بخوێنی؟ بخوا وەکو من زۆر ئاگام لە کوانی خوێندنی باڵا زۆر نییە بەڵام ئەونەی شارەزام لە خوێندنی باڵا ئەڵێ بۆ بابەتی یاسا یەک کورسی هەیە یانی ئەڵێ لە هەموو زانکۆیەک لە هەموو زانکۆ لە بەشی هەر زانکۆیەک یەک نابینا وەرەگرن یعنی ئیسا بۆ نمونە نابینامان ئێمە هەشتای هێناوە من پێم وایە ئەو نابینایە نازانم هەشتای هێناوە ئەبێ یعنی ئەبێ لەو لەو شوێنەی کە وەرئەگیرێ زانکۆکە خۆی کورسی زیاتری باتێ یعنی ئێستا بەو هینە بێت تۆ ئێستا توانی بچی لە یاسا بخوێنی بەڵام سومەیە خان سومەیە خان مافی ئەوەی نییە دەی ئەوە هەڵەیە چۆن بۆچی یعنی بۆچی لە ئەگەر کۆ نمرەکەشی ئەوە نەبێت کە بتوانێت لە یاسا بخوێنێ ئەبێ پێش کۆ نمرەکەی یعنی لە نمرەی من بەستر بێ ئەمجا ئەتوانێت لە یاسا بخوێنی ئەبێ یعنی لە یەکەم بێت ئەمجا بتوانێت لە یاسا بخوێنی یعنی وەک باسم کرد لە خوێندنی باڵا ئەبێ هەموو زانکۆی زانکۆیەک یعنی بەشی ئەو زانکۆیە یەک نابینا وەرەگرێ ئێمە نابینا یعنی ئەمە گرفتە گەورەکەی با دەرفەت بەین بە سومەیە خان خۆی قسە بکا لەسەر بابەتەکە بە تایبەتی ڕوو بکەیتە دکتۆر ئارام کە وەزیری خوێندنی باڵایە و ئەویش پیاوێکە یانی دەرگای هەمیشە کراوەتەوە ئەگەر نامەیەکی بۆ بنێری مسجێکی بۆ بنێری بۆ ئەوەی کە دەرفەتێک بخوێنرێت سومەیە خان چی پێ گرفتەکە لە خوێندنی باڵا چاوەڕوانمانە ئەویش ئەو گرفتەیە کە هەژین باسی کرد کە لە کۆلێجی یاسا لە شاری سلێمانی تەنها ساڵانەیە خوێندکاری نابینا وەرەگرن ئاخر یانی ئەمە بۆچی لەبەر چ هۆکارێک یانی ڕاستیەکەی بیانوێک نییە بڵێن بۆ لەبەر ئەو هۆکارە ئێمە ساڵانە یەک خوێندکاری نابینا وەرئەگرین لەم لەم کۆلێجەیە. ئەمە لە کۆلێجەکانی دیکەش وایە بۆ نمونە نا زمانی ئەڵێن ئینگلیزی تەنها بە یاسا وایە. تەنها یاسا بەڵێ وایە؟ تەنها یاسا وایە. یانی ئێستا تۆ ئەگەر حەزت لە یاساش بێ نا وەرناگیرێی لەبەرئەوەی بەڵێ کاک ئارژین بەڵێ من مەقعەدەکەی وەرناگیرێم بردووە. ناتوانم لە یاسا بخوێنم. بەهیوام ئەم گرفتە ئاوڕێکی لێ بدرێتەوە و چارەسەر بکرێت لەبەرئەوەی بەڕاستی یانی هیچ بیانوویەک نییە بۆ ئەوەی کە ئێمە نەتوانین لە یاسا بخوێنین لەبەرئەوەی کە تەنها یەک خوێندکار خۆش حەزت ئەتوانن لە وەرگرن. یاسایە؟ بەڵێ. کاک ئەرژین ببورە وتت قسەم لەگەڵ وەزیری خوێندنی باڵا کردووە؟ لەگەڵ وەزیری پەروەردە نەوەڵا قسەم لەگەڵ وەزیری خوێندنی باڵا نەکردووە، ڕۆژی پێنجشەممەی ڕابردوو قسەم لەگەڵ وەزیری پەروەردە کرد لەسەر ئەو کێشە و گرفتانەی هاتە ڕێگەم و هیچ وەعدێکیشی نەدا یانی هەر وتی ڕاست دەکەی هەر وتی ڕاست دەکەی لەگەڵ ئەوەشا وتی من مەسئول نیم لەسەر ئەوەی کە کێ بۆ تۆ دانراوە وەڵا لە بەڕێوەبەری تۆپی وەزارەتی پەروەردە ئەوە یانی کێ بەرپرس بێ ست میدیا با دەرفەت بەم بە ست میدیا ئەگەر یانی بمانەوێ ئەم دەرف گرفتانەی خاوەن پێداویستی تایبەت لە پەروەردە چارەسەر بکەین چی بکەین؟ خۆی چارەسەرەکە ئەبێ لە سەرەوە بێت بەڵام زۆر جاریش قسەکەی ڕاستە دەسەڵاحیەت گیراوە بە. پەروەردەکان یانی ئەتوانێ پەروەردەکە سەڵاحێتەکەی خۆی بەکارهێنێ. بەلێ زۆر سوپاس هەریەکە لە بەڕێزان کاکە هەرژین بورهان کە یەکەمی نابیناکان کۆنمرەی 95 point سێ و سومەیا خان سومەیا کەمال کۆنمرەی 87 و ست میدیا عومەر سەرپەرشتیاری پسپۆری پەروەردەی تایبەت سوپاستان ئەکەم کە بۆم بەرنامە لەگەڵمانا بووین هیوادارم یانی گوێ لە بابەتەکان بگیرێت و هاوکارتان بن بۆ ئەم گرفتانە چارەسەر بکەن زۆر سوپاستان ئەکەم ماندوو نەبن بە تایبەتی ئێوە کە کاک ڕژین و سومەیا خان کە هاتوون بۆ ئەوەی کە بڵێن ئەم گرفتانە ڕووبەڕووی ئێمە بۆتەوە با ڕووبەڕووی ئەوانی دیکە نەبێتەوە دڵسۆزێکی گەورەیە دیسانەوە میوانتان سوپاستان ئەکەین دەچینە لای هاوکارمان گۆران کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانایە گۆران ئەم کاتەت باش ئەگەر زانیاریەکانی ڕۆژت لابێ لە سلێمانی بۆم باس بکەی و لە زانکۆی سلێمانیشی قسە لەسەر ئەوە دەکرێت کە ڕۆزان تێستی خوێنکارانی ماستەر و دکتۆرا دەکرێت لە توانستی ئینگلیزیە ئەمە دەرفەتێکە بۆ ئەوەی وردە وردە خوێندنی باڵاش دەستکاتەوە بە خوێندن. بەڵێ ڕێبین بەیانیتان باش. هەڵبەت یەکێکی دیکە لە چوارچێوەی ئەو چالاکیانەی کە ئەمڕۆ لە شاری سلێمانیدا بەڕێوە دەچێت، زانکۆی سلێمانی لێرە سەنتەری زمان خولی تەواوکاری واتە تاقیکردنەوەی تەواوکاری زمان ئینگلیزی بۆ خوێندکارانە ئەنجامەدات کە هەریەک لە خوێندکارانی زانکۆکانی گەرمیان، ڕاپەڕین، چەرموو و خودی زانکۆی سلێمانیش خۆیدا لێرەدا ئەمڕۆ یەکەم ڕۆژی تاقیکردنەوەکان دەبێت کە بۆ ماوەی چوار ڕۆژ لەم زانکۆیەدا بەردەوام دەبێت. هەڵبەت ئەم خوێندکارانە دەیانەوێت بۆ بەدەستهێنانی نازناوێکی زانستی یان ماستەر یا دکتۆرا ئەبێ پێویستە دوای بەشداریکردنیان لە خولێکی شەش مانگە واتە چەند ئاستێکە دوایی تاقیکردنەوە ئەنجام دەدەن ئەمانش دواتر لە ڕێگەی ئەم تاقیکردنەوانەوە ئەبن بە خاوەنی یەکێک لەو نازناوە زانستیانە دکتۆرایە ماستەرە چوار ڕۆژ تاقی پێی دەوترێ خولی تەواوکاری زمان ئینگلیزی. من بۆ قسەکردنی زیاتر هەڵبەت لەسەر بابەتەکە و چۆنێتی بەشداریکردنی خوێندکاران و تاقیکردنەوەکان ئایا دەرەنجامەکەی هەر لە نێو زانکۆی سلێمانیدا وەردەگیرێتەوە و دوا یاخود دەبرێتە وەزارەت من دەچمە لای زۆر بەڕێز دکتۆر زانا مەحمود بەڕێوبەری سەنتەری زمان لە زانکۆی سلێمانی کە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵماندایە دکتۆر گیان سڵاوت لێبێ و ئەگەر بارک نەبێ بێیتە ئێرە بەیانیت باش. با وردەکارییە لەسەر بەڕێوەچوونی ئەم تاقیکردنەوانە و خوێندکار ئەوانە کێن بەشداری تێدا دەکەن و ئامانج تێیدا چییە بەشداری دەکەن؟ ئایا خوێندکار ڕاستەوخۆ توانێت بەشداری ئەم تاقیکردنەوەی بکات یا خولێک دەبینێت و دەرەنجامەکەی بۆچی دەبێت؟ زۆر زۆر سپاس سەرەتا بەخێر بێن زۆر سپاس بۆم بەسەرکردنەوەیە ئەمڕۆ تاقیکردنەوەی خولەکانی تەواوکاری لە سەرجەم زانکۆکانی کوردستان بەڕێوەچێت لە سێ سەنتەر، تاقیکردنەوەکە بە شێوەی ناوەندی ئەبێت، یەکێک لە سەنتەرەکان سەنتەری زانکۆی سلێمانییە کە زانکۆکانی هەڵەبجە، چەرمۆ، ڕاپەڕین، گەرمیان لێرە تاقیکردنەوە ئەکەن. ئەم تاقیکردنەوەیە وەک بەڕێزتان ئاماژەتان پێدا تاقیکردنەوەی تەواوکاری زمانی ئینگلیزییە، یەکێکە لە ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا کە هەر بەڕێزێک بۆ بڕوانامەی خوێندنی باڵا بخوێنێت، ماستەر یان دکتۆرا یان نازناوی زانستی، پێویستە ئەم تاقیکردنەوەیە ئەنجام بات، پێویستە بڕوانامەیەکی زمانی ئینگلیزی هەبێ. وەکو کارئاسانییەک لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە لە ماوەی پێشووە خۆتان ئەزانن کەرەنتینە بووە و هەموو بەشداربووان لە ماڵەوە بوون، بڕیار درا کە تاقیکردنەوەیەکی کۆتایی خول ئەنجام بدرێت، وەکو چانسێک بدرێت بەم بەشداربووانە هەر بەڕێزێک خۆی جوهدی کردووە لە ماڵەوە ئەتوانێت لەم ئەگەر لەم تاقیکردنەوەیە دەرچێ ئاستێک ئەبڕێت بە لەو ئاستانەی خولی تەواوکاری ئەمڕۆ یەکەم ڕۆژی ئەو تاقیکردنەوەیە بێ. دکتۆر ئەو خوێندکارانە ئایا پێشووتر ئەبێ خولێکیان بینیبێت یان ڕاستەوخۆ ئەتوانن بەشداری تێدا بکەن یا ئیختیبارێک هەیە هەڵسەنگاندنێک هەیە فلتەرێک هەیە بۆی ئایا هەموو خوێندکارێک ئەتوانێت بەشداری بکات؟ نەخێر بە دڵنیایەوە ئەم بەڕێزانەی کە ئێستا لەم تاقیکردنەوەیە بەشدارن پێشتر خوێندکاری خۆمان بوون لە سەنتەری زمان یا لە سەنتەری زمانی زانکۆکانی کە مەرجە کە بەشداری یەکێک لە خولەکانیان کردبێ لە خولەکانی تەواوکاری و پێش ئەوەی کە لە خولی تەواوکاریش وەربگیرێن هەموویان بە فلتەری ئەوەیا ڕۆشتوون کە ئەبێ تاقیکردنەوەیەکی نێودەوڵەتی ئایێڵس یان تۆفڵیان هەبووبێت بەپێی ئەو تاقیکردنەوەی لەو ئاستانە وەرگیراون لەبەرئەوە نەخێر بە هیچ شێوەیەک بە ڕاستەوخۆ نییە ئیلا ئەبێ خوێندکاری خۆمان بووبێت و لە سەنتەرەکان بەشدار بووبێت. گەر خوێندکارێک لێرە نەیتوانی سەرکەوتن بەدەست بێنێت، ئایا چانسی بەشداری کردنەوەی ئەبێت دووبارە لەم تاقیکردنەوە یان مافی ئەفەوتێت؟ نا خۆی ئەم تاقیکردنەوەی کە ئەکرێت وەک باسم کرد وەکو چانسێکە، دوای ئەم تاقیکردنەوانە پلانمان وایە کە خولەکان بە شێوەی ئۆنلاین دەست پێ بکەینەوە، هەر بەڕێزێک لێرە دەرنەچوو ئەتوانێت چانسی هەیە بەشداری خولەکان بکات و دواتر تاقیکردنەوەی کۆتایی خولەکان بکات. نمرە پێوەرە بێ بۆ وەرگرتن و بەشداریکردنی خوێندکار لێرە؟ نمرەی تاقیکردنەوەی زمانی ئینگلیزی بەڵێ بە تەئکید بە پێی ئەوە یەکێکە لە یەکێک لە معیارەکان کە پێی وەرەگیرێت نمرەی تاقیکردنەوە نێودەوڵەتیەکانە. ئەبێت چەند بێت نمرەکەی؟ بە پێی ئاستەکانە ڕەنگە لە ئاستی سەرەتاییەوە نمرەکە کەم ئەکات هەتاوەکو ئاستی advanced مان هەیە پێگەشتووان کە ئەوە دەرەجەکەی زۆر زۆر ئەبێت ئەبێ پێنج و نیوی IELTS ی هەبێت. سپاس بۆ دکتۆر زانا مەحمود بەڕێوەبەری سەنتەری زمان. ڕێبن من ئەگەڕێمەوە لای تۆ تەواوی ئەو زانیاریانە بوو کە ئەمڕۆ لە نێو شاری سلێمانی و بەتایبەت لە زانکۆی سلێمانیدا کە لەم تاقیکردنەوە تەواوکارییەدا بەڕێو دەچێت من ئەگەڕێمەوە لای ئێوە. سوپاس بۆ هاوکارمان گۆران و میوانەکەشت کە بە شێوەیەکی ڕاستەوخۆوە لە زانکۆی سلێمانی لەگەڵمانە بووی سوپاس بۆی کە تاوەکو ئێستا بینەرمان بوون سوپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.